سڵاوتان لێ بێ ئێرە پۆدکاستی ڕوانگەیە لێرەین لەگەڵ گەنجینەکەمان هەر جارە و پەیامێکە لە پۆدکاستی ڕوانگە هەر جارە و کەسایەتیەک بانگێشت دەکرێ جارێک کەسایەتیەکی ئاینیە جارێک دکتۆرێکە جارێک باسی هاوسەرگیریە و جارێک باسی تەلاق و دادگا و یاسایە هەر جارە و چیرۆکێکە هەر جارە و چیرۆکێکی نەبیستراوە جارێک چیرۆکی گەنجێکە کە لە ناو دنیای هونەری و وە ناو حەوشە و حەرەمی مزگەوتەکان جارێکیش چیرۆکێکە کە لە کەسە کەسایەتیەک لە ڕاڤەی تەفسیری قورئانەوە بەرەو ناو دراما و دنیای دنیای ڕاگەیاندنەوە ئەجا هەر جارە و کەسایەتێکی لێ ئەوڕۆ کەسایەتێکی ئازیزمان لەگەڵایە گەنجێکی ئازیزمان لەگەڵایە کاک ئەندرێن بەخێر بێی. زۆر سپاس کاک عیسا. زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لە پۆدکاستی ڕوانگەی. ئەمنیش هەروا زۆر خۆشحاڵ بووم. دەستخۆشی لە جەنابت، لە تەواوی ستافی ڕوانگە و ستافی ئەم پۆدکاستی ڕوانگە دەکەم. خوا سەلامەتی بەخێر بێی. جەنابت گەنجی. یەکێکی لە گەنجینەکان. باشە. ئەجا تۆش بە کۆمەڵێک چیرۆکا تێپەڕیوی، بە کۆمەڵێک ئەزموونا تێپەڕیوی. ئەجا خۆشحاڵین ئەمڕۆ لێرە ئامادەی. زۆر سوپاس ئەمنیش هەروا خۆشحاڵم. خوا سەلامەت جا کاک ئەندرێ ئەمە هەر لە سەرەتای گەنجیەوە دەست پێ ئەکەین هەندێک جەدەل و مناقەشە و تا ئێستای پیریم نا نا پیر نییە ئێستا هەر گەنجی هەندێک گفتوگۆ و مناقەشە و جەدەل دروست بووە لەسەر ئەو بارودۆخانەی جەنابت پیای تێپەڕیوی ئێستا پێشتر کەسە جەناب وەکو کەسایەتیەک ناسرابووی ڕاڤەی تەفسیری قورئانی کردووە و پاشەویش لە ڕاگەیاندنا دەرکەوتی ئەجە دوای ئێستا چتە ناو دراماوە ئەمانە بۆتە پرسیار و جەدەل و مناقەشە چونکە بابەتەکە پەیوەندی بە کللتور و بە ئاین و ئی ئەم نەتەوە هەیە و کۆمەلگاوە هەیە بۆی خەڵکی شەقی خۆیەتی ئەم پرسیارانە دروست بێ باش ئێستا جەناب ڕاڤەی قورئان تەگرت بابەتی ئەم ڕاڤەی قورئانە چۆن بوو بەو شێوازە زەقکردنەوەی بڵێی ڕاڤەی قورئانم کردووە و پاشان هاتوومەتە ناو دنیای ڕاگەیاندن و ئەوانە وا بەو شێوازە نییە. بەڵێ. هەڵبەت من هەر لە سەرەتاوە ڕاگەیاندنکار بووم، لە ڕادیۆ دەستم پێکرد، ڕادیۆ دەنگی کوردستان، لەوێ سەرەتا جێبەجێکاری ڕادیۆیی بووم، دەرهێنەرم بۆ بەرنامە دەکرد و پاشانیش وردە وردە دەستم پێکرد بە کۆمەڵێک بڕگەی بچووک، کورتەی هەواڵەکان و هەندێک بڕگەی مێژوویی هەبوو لە نێوان هەواڵ و گۆرانییەکان دەمخوێندەوە، پاشتر کە زانیم بەخۆم هەستم بە دەنگی خۆم کرد و هاوڕێیان و برادەران کە دەنگێکی باشی ڕادیۆییم هەیە وردە وردە ئیدی پێشنیاریان کرد ببم بە پێشکەشکار و پاشتریش نووسەری هەواڵ و ئیدی ئەمە گواسترایەوە و پاشانیش ئەو کات تەلەفزیۆنی زاگرۆس هەبوو تەلەفزیۆنێکی زۆر باشی ئەو کات بوو و کۆمەڵێک کادری زۆر پێشکەوتووی پێگەیاند هەم لە پێشی کامێرا و هەمیش لە پشتی کامێرا تا ئێستا دەتوانم بڵێم سەدا هەشتای سەدا حەفتای ئەو کارمەندانەی دابەش بوون بەسەر هەموو کەناڵەکاندا هەمووی لە زاگرۆسەوە پێگەیشتون و زاگرۆس و کوردستان تیڤی هەڵبەت ئەوەی کە لێرە لە هەولێر ئەو کەناڵانەی کە هەن ئیدی وە دواتریش هەر بەردەوامیش بووم لەگەڵیدا بۆ ڕادیۆیی لەوێدا من پێشکەشکار بوومە بێژەر بوومە لە زمنی ئەو کارمدا ڕۆژێک کۆمپانیایە کە کۆمەڵێک هاوڕێی خۆمی تێدا بوو بە هەمان شێوە لەگەڵم لە تەلەڤزیۆن کاریان دەکرد و هەندێکی دیکەش هەر خۆیان لەم کۆمپانیا بوون خەریکی بابەتێک بوون کە بەم شێوازە بیکەن مەسلەی خوێندنەوەی ڕاڤە نەک من ڕاڤە بکەم ئەمن ناتوانم ڕاڤە بکەم ڕەنگە پێنج دقە بمەوێ بە عەرەبی قسە بکەم مەحتەل بم یعنی نازانم قورئان ڕاڤە بکەم باشە وە چەندین جاریش ئەوە لە هەموو بەرنامەکان ئەوەم ڕوون کردوتەوە کە من ڕاڤەی قورئانم نەکردووە فقط خوێندنەوەی ڕاڤەکەیە کە ئەوەی وازحە لەسەر هەبوونی لەسەر ئەوەی کە هەیە تەفسیری ئاسانە هی مامۆستا بڕهان ئەوە کە تەفسیری ئاسانە کە ئەو ڕاڤەی کردووە و پاشانیش ئەمە خوێندومەتەوە مەسەلەی خوێندنەوەکەشی کە پێیان گوتم بۆ ئەو کارە شتێکم لەبەر چاو بوو دایمەن پێم خۆشە ویشانێ دەیانکەم زیاتر جێی سەرنج بن و حەقی خۆشمە وەکو هەر تاکێک کارێک بکەی بتەوێ ئەو کارە تاک بێت هەڵبەت پێش هەموو شتێک بۆ هەر کارێکم پشت بە خوا دەبەستم، ئیمان و یەقینێکی تەواوم بە خوای خۆم هەیە، هەمیشە ئەو بە پشتیوان دەزانم بۆ هەر کارێک و پاشتریش هەوڵمدا بە شێوازێکی هونەری بیکەم، پرس و ڕام کرد بە هاوڕێیانی خۆم، بە مامۆستایانی شانۆ ئەو کاتە. خۆشم خوێندنەوەم هەبوو هەمیشە بۆ بابەتی هونەری و نواندن و شان و هەموو ئەو بابەتانە تێگەیشتم کە ئەو سەدا و تۆن و ئەدایەی کە دەبێ بیخوێنمەوە چۆن چۆنی بێت. هەر لەگەڵ خۆمدا چەند جارێک ئەوەم خوێندەوە، پاشان ئەوەی کە خوێندراوەتەوە ئێستا کە گوێ لێ دەبێ ئەمە لە ساڵی 2009 ئەو تۆمار کراوە؟ بەڵێ تەمەنم 23 24 ساڵ دەبوو. ئەو وەختە تۆمار کردووە؟ بەڵێ ئەو کاتە تۆمارم کردووە لە ستۆدیۆیەک ئەسڵەن هەر ستۆدیۆیەک نەبوو ژوورێک بوو هەمووی بە ئیسفەنج و دۆشەک و شتی وا پڕ کرابووە. پڕ کرابوو لێ لەوێ قورئانەکەت خوێند ڕاڤەی قورئانەکەت خوێندەوە؟ ڕاڤەی قورئانەکەم خوێندەوە و و پێم خۆش بوو وەکو چۆن مەسەلەن هەر کەسێک کە مسلمانێکە پێی خۆشە کەسێک خێرێک دەکات پیاوەتیەک دەکات چاکەیەک دەکات سڵاوێک دەکات هەر کەسێک ئەوەی کە لە چوارچێوەی دینی ئیسلامدا هەیە هەر کەسە بۆ دینەکەی خۆی بۆ ڕەنگە بۆ کابرایەکی مەسیحیش بۆ ئێزیدیش بۆ ئەوی دیکەش هەر ڕاست بێ بیەوێت خزمەتی دینەکەی خۆی بکات منیش پێم وابوو کە دەبێت ئەوەی تۆ لەوێ بەس خوێندنەوەی ئەو ڕاڤەیە بۆ لەبەرەوەی ماشەڵا تۆن و سەدای دەنگە خۆشە لەبەر حاڵەتە بۆ تۆ خوێندنەوەی ڕاڤەکەت کردووە و پێشە خۆش بۆ وەکو ئەی تەبان پێم خۆش بۆ شانازیشی پێوە دەکەم مرۆڤێکی مسلمان پێت خۆش بۆ و بەڵێ ئەو تۆن و سەدایەت لەوێ بمێنێتەوە تاوا چونکە خەڵک هیوایە کە تۆ خۆت ڕاڤەکە و کردووە خۆت مەسەلەن خۆت ڕاڤەی قورئانە کردووە یان کەسایەتیەکی ئاینی بووی ئێستا بەم شێوازەو لێ هاتوو. وەڵاهی کەسایەتی ئاینی نازانم کەسایەتی ئاینی ئەو دەستەواژەیە چۆن چۆنی بەکار دێت پێم وانیە بڵێی کەسایەتی ئاینی دواجار کە ڕەنگە بڵێی با بڵێین کەسێک کە لەناو خۆمان وا باوە دەڵێن مەلا یان زانای ئاینی کەسایەتی ئاینی زیاتر ئەمە فەرهەنگمان وایە عەشیرەتی و عەشیرەتگەرایی بیر دەکەین و کەسایەتی سیاسی، کەسایەتی کۆمەڵایەتی، کەسایەتی ئەگەر نا کەسایەتی دەکرێت لەناو کەسایەتێک هەموو شتانە هەبێت، ئایین هەبێت، کۆمەڵایەتی هەبێت، هونەری هەبێت، سیاسی هەبێت، هەر کەسێک دەتوانێت هەموو ئەوانە بێت. کتێبێکە، سەرچاوەیەکە دەیخوێنیتەوە لە ڕووی ئایینیەوە پێدەگەیت، لە ڕووی سیاسیەوە پێدەگەی، لە ڕووی هونەریەوە پێدەگەی، مرۆڤ بۆ خۆی وابەستە بکات تەنیا بە یەک کەسایەتی و ئێمەش وا بڵێین بڵێین کاکە و کابرا وایە بەڵام فەرهەنگمان وایە هەمیشە بۆ بەو جۆرە کەسایەتەکان دەناسنەوە من کەسایەتێکی ئاینی نەبوومە من پێشکەشکارێک بوومە ڕەنگە ئەوەی کە باسی دەکەی کەسایەتێکی ڕاگەیاندکار بوومە مەسەرن باشە وەک گوتم ینی من لە ڕادیۆوە دەستم پێکردووە و بێژەر و پێشکەشکاریش بوومە و لە ناو کارەکەشمدا ینی ئەوەشم کردووە ئەو ئەوەش کارێکی هونەریە جگە لە مەسەلەی ئەجر و پاداشت و خێرەکە ئەوە ئیشی من نیە ئیشی خوایە. یانی شانازی بۆ کەی ڕاڤەی قورئانت کردووە و پێو خۆش بووە و کە دەنگی تۆ بچێتە ناو خزمەتەوە بۆ ئەویش کە هەر قسەی لەسەر نییە تەبعەن. دەست خۆش پەیامەکان ڕوونە ئیشاڵڵا بۆ خەڵکی ژەر ڕوون بێ بەو شێوازە ڕوونە دەلی لێ دروست بووە بەڕاستی لەبەرەوەی جەنابێ ئێستا ئەکتەرێکی ناوداری ئەوجا بێمەوە جا ئەکتەر خۆ عەیبی تێدا نییە هەرچی ئەوەی کە تۆ باس دەکەی کەسایەتی ئاینی و مامۆستا و خەڵک و هەمووی هەیە کابرای یوزارسیفیان خۆش دەوێ یانی کە فیلمی ڕیسالە هەمووی ئەکتەرەکان کردیان یانی ئەکتەر ئەکت دەکا ڕۆڵ دەبینێ ڕەنگ نییە مەسەلەن ئەو کەسە بێت جارێ با پێش هەموو شتێکەوە ئەو کەتنەت پێ کردم ئەوە پێیان گوتم کاکە جلی بارزان لەبەرکە پێمان خۆش هەرچەندە هەمووی دڕاوە ها ئەوەی بەس ئەوەندە شەڕ و بەزم و ڕەزمم پێکرد لە دراماکە ئازیێت زۆر کێشاوە پێمان خۆش بەڕا داوای ئێمە بوو پێمان خۆش و جلەکانی ئەوێ و جامانە دەستان خۆش مۆرکێکی کوردایەتی پێوە ئێمە ستۆدیۆکەمان بەشێکی گەورەشمان ئێمە لە ناو ڕوانگە تۆش دەبوایە جەمەدانیەکت لەسەر کردبایە. جامانە وەڵای من زۆر وەختی خۆی زۆر لەسەرم کردووە. فەقێ بووی. ئەرە وەڵا. ئێستا ئیتر وردە وردە کەمم کردوێتەوە. پێ وەڵا من نەمزانی جەمەدانی بۆ کەمت کردوێتەوە؟ بەڵێ. فەقێیەتیەکەت کەم کردوێتەوە یان جەمەدانیەکە؟ نا نا بەس جەمانەکە. فەقێیەتیەکە هەر ماوە. الحمدلله. دەی باش. خۆشحاڵ بووین. قوربانە. جا با بێمەوە پێش بچە ناو دراما و بابەتی ئەکتەری ئەوانە. یەڵا. ماوەیەکی کەمە پێم وابێ دەستت کردو بە بابەتی ئەکتەری و چوویتە ناو دراماوە. سێ ساڵێکە. سێ ساڵێکە. پێش ئەوە بوارەکانی کارکردن چی بووە کاک ئەندرێ؟ بواری کارکردن وەک باسم کرد ئەمن هەر لە تەمەنێکی زۆر زووەوە تەمەنم ینی پێش بیستەکان بوو هەژدە و نۆزدە و ئەوانە لە ڕادیۆی ڕادیۆوە دەستم پێ کرد ڕادیۆ دەنگی کوردستان لەوێ تا 2011 و 12 کاری ڕادیۆیم دەکرد بێژەر و پێشکەشکار بووم و نووسەری هەواڵیش بووم لە بەشێک لە کاتەکاندا. و پاشتریش چەند دەزگا و شوێنی دیکەش هەبووە کە بە پچڕ پچڕی ماوەی ساڵ و هاتوومەوە و ئەوانە و فەترەیەکیش لە ڕاگەیاندنی وەزارەتی پێشمەرگە لەوێش کارم کردووە. هەروەها چەند کەناڵێکی دیکەش بم بەڵام کاتەکانیان کورت بوون دواتر لە کوردستان ڕاگەیاندکار بووی بە پلەی یەکەمی ئیشەکانم ڕاگەیاندکار بەڵام پێش ئەوە لە تەمەنی منداڵیوانە لەگەڵ مامم بەزاز بوومەوە لەگە خاڵم دارتاش بوومە و ئەوە ئەو شتانشم هەبووە شانۆ کردو هەموو پیای تێپەڕی بەڵێ ئەجا تەمان سیەکانە تێپەڕاندووە جەنابە من چلم چلی چلم سێ مانگی دیکە 24 ی حەوت دەبمە 41. ماشەڵا گەنجی جار. وەڵا. ها گەنجی. یانی ئەوە خەمی لێ مەخۆ چت ئەوە تەمەن بەس ژمارەی تۆش بەس ژمارەی ئیشەڵا. ئینشەڵا. ئەوجا ئەوەی زۆر جار کە لێرە سەیری پۆدکاستەکان ئەکەن گەنجە لە بەینی 15 بۆ 30 ساڵە. ئەو مەعلومی جەنابیشتە 15 بۆ 30 ساڵ ئیتر ئینسان لەو کاتە هەوڵەدا و ئەتوانم بڵێم لە دوای سی ساڵەوە ئیتر ئینسان یەکلاییە بێتەوە ئەو بەرهەمەی لەو پێش پێش سی ساڵە خوارد ئیشی تیا کردو لە ئەو بەرهەمە ئەخوا تۆ ئەو تەمەنە کاتەکانت چۆن بەڕێ کرد؟ وەک باسم کرد جگە لە ئەوی خوێندن کە هەمومان مەسەرەی خوێندن و شتانەیە کاتەکانی دیکە ڕاستی حەزم لە خوێندنەوە بوو خوێندنەوە خوێندنەوە شتێکی زۆر گرنگە یانی هەموو دنیا بە باش و خراپیەوە باسی دەکات دەڵێ کاکە خوێندنەوە مەدرەسەیە شتێکی زۆر باشە پێدەگەی خوێندنەوە زۆر جار لێرە و لەوێ دەبیستم غروری هەندێک کەس پێم وایە غرور نییە وە تەمبەڵیە نەقلی دەکات بۆ غروریەکەی دەڵێت ناوێت و یان نازانم چ پێی وایە بەرچاو خۆ بەرچاوی خۆی گرنگترە و شتانە بەڵام خوێندنەوە ئەو شتەیە ئەو کۆکراوەیە ئەو بابەتانەیە کە مرۆڤ لە تەمەنێکدا یان لە ئەتمۆسفێر و ژینگەیەکدا هەستی پێناکات تاوەکو پەی پێنەبات. خوێندنەوە دێ ئەم شتانەت هەموو بۆ ئاسان دەکات. لە دووتوێی کتێبێکدا هەموو ئەو شتانە کۆکراوەتەوە لە بواری فەلسەفەوە بیگرە، لە بواری تەندروستیەوە، لە بواری هونەریەوە، سایکۆلۆژیەوە. هەموو ئەو شتانە. ڕاستی من بۆ خۆم هەمیشە حەزم لە بابەتە فەلسەفی و سایکۆلۆژیەکانە. هەمیشە ئەو خوێندنەوەم هەیە من لە تەمەنێکدا بڕوا بکە ئەم شتە زۆر جار بۆ برادران ئەوانش باسی دەکەم هەندێک گوڵەبەڕۆژم لەگەڵ خۆم دەبرد لەگەڵ مەتارەی ئاو دەبەی ئاو ئەوانە کتێبێکم دەبرد مەسەلەن دەمکڕی یان ئەوها دەچووم لەسەر قەڵا و کاتەی پەیکەری بن مستەوفیە بوو لەولا لە پەنایەک یانیش لەسەر منارە منارەی چۆری باشە لەبەر ئەوەی کاتێک کە لەگەڵ خاڵم دارتاش بووین ئەو شوێنەی لای منارە و ئەو ناوچانە لەوێ بوون جا ناسینمان هەبوو لەگەڵ حەرەسەکە لەوێ ڕێگەی پێدەدام کە بچم سەر منارە بکەم و لەوێ کتێب دەخوێندم دەچوومە سەر منارەی چۆلی لەوێ کتێبم دەخوێندەوە زۆر خۆش بوو هەستێکی تایبەتی هەبوو جا لە ناو منارەش دوو ڕێچکەیە یانی کە لەولا بەسەر دەکەی بۆ ئەوانەی کە نەیاندیوە لەولاش بە یانی بۆ نمونە دەتوانم فێڵت لێ بکەم ئەگەر ئەتوو لە خوارێ بە من لە سەرم دێمە خوارێ توش دێسە لە ڕێ یەکدی نابینین لەناو منارەیە بەڵێ ئا یانی هەندێک شتی تایبەت هەبوو جوان بوو جا خوێندنەوە هەڵبەت ینی ئەوە نیم بڵێم کەسێکم زۆر خوێن خوێن بەرهەمی خوێندنەوەیەکی زۆر ئەوە بم تەجروبەی ژیانیش زۆر دەور دەبینێ بەڵام تەجزیئەشی زۆر باشم هەیە لەوەی کە ئەگەر قسەکانم ڕوو بە گەنجانە ئەوانەی تەمەنی خوار خۆم پێش منن خوێندنەوە زۆر گرنگە بابەتە سایک هەرچ هەرچی بخوێنیەوە هەرچی هیچ شتێک قەدەغە نییە باشە ئەم بەڕای من هیچ شتێک قەدەغە نییە با شارەزاییت لێ هەبێت یانی بڵێ ئەوە تەمەنە تەمەنە ڕەنگە کتێبێک سەرچاوەیەک دیخوێنیەوە ئێستا تەئسیرت لێ بکا لەوەی کە کێشەت بۆ دروست بکا بەڵام بیخوێنەوە با بزانی تەنانەت شتێکی خراپیش بۆی بزانی ئەوە خراپە ئەوە باشە چونکە قەدری باش نازانی تا بە خراپدا تێنەپەڕی و ناشزانی ئەوە خراپە تا باشەکەی نەبینی زۆر تەبیعیە و قەناعەتێکیشم هەیە مرۆڤ هەرگیز کارێزمای بۆ دروست نابێت نابێتە کەسێکی جوان سەرنجڕاکێش جەزاب و قبوڵکراو و ویستراو ئەوانە تا بە کۆمەڵێک فلتەری عەزاب و مەینەتی و شکان و وێرانبوون و کەوتن و شکستدا تێنەپەڕێت. کەواتە کەوتن و شکست و هەرەس و هەموو ئەوانە شتێکی زۆر ئاساییە. بڕۆ سەیری هەموو دونیا بکە، لە پێغەمبەرەکانەوە بگرە، سەلامی خوایان لێ بێت، لە سیاسیەکانەوە بگرە، فەیلەسوفەکان، بیرمەندەکان، زاناکان، هەموویان چەندەها جار شکاون و ئیبادە بوون و کەوتوونە و هەستاون و هەمووی ئەوەیە. ئینسانێک کە نەکەوێت. نەشکێت پێناگات. ئاسن تا نەیکوتی نابێ بە پۆڵا. ئەوە شتێکە. یانی هەمووی بەناو عەزێدا تێبپەڕێ. ئەزێت زۆر جوانە. ئەزێت ئینسان دروست ئەکا. خەم، ئەزێت، عەزاب، ئەمە هەر فێر بووینە بڵێین توخوا با خەمی نەخۆی. ئەی دەتەوێ هەر بە نەستەرە و هەلهەلە گەورە بی؟ ڕاست. ئەجە. ئەسڵەن هەر پێ ناگا. وەرە ئینسانێک ببینە زۆر جوانە، زۆر وایە، ئەو وایە، ئەو وایە. دەزانی بەرهەمی نەستەرە و هەلهەلەیە. ڕاست. هیچ یانی مهم نییە. بەڵام کە کابرایەکی پێگەیشتوو دەبینی بەهێزە دەزانی ئەوە بەچیدا تێپەڕوە پێت خۆشە یەکسەر بچی دەردە دڵی لەگەڵ بکەی دەزانی دوو قسەت لەبۆ بکە. هەموو جارێ لەسەر ئەوەی کە باسی کرد بەناو عەزێتا تێپەڕی هەموو جارە زۆر جار لە سیمینار و شیشا باسمانە کرد ئەمان و ئەگەر ئینسان بەناو عەزێتا تێنەپەڕێ پێناگا نمونەی چیمان هێناوە نمونەی ئەکتەرێکمان هێنایەوە ئەمان و بۆ نمونە ئەکتەرێک بیەنە ئەگەر بە نەستەلە گەورە کردبێ وەکو تۆ ئەڵێی بە هەلهەلە گەورە کردبێ کەس سێری ناکا بەس تەمەشاکەی ئەکتەرێکە لە بناڵیەوە عەزێتیان داوە و غەدریان لێکردووە و لێیان داوە ئەو باش دەزانی بگریێ ئەو ئەکتەرە باش دەزانی پێش بکەنێ باش دەزانێ بچێتە قوڵایی هەر بینەرێکەوە ببورە قسەکان شتم بڕی بەڵام جێیەکەی زۆر سەرنجڕاکێش بوو بۆی لێوەی داخل بم ئەکتەرەکان مەسەلەن ئەوەی کە ئەکتەری باش و پەی بە شتەکان دەبات بە تراک و بابەتە هونەریەکان دەبات ئەو باشتر ینی دەزانێت کە چۆن دەگریە گرین گریانی فەیکێ دەتوانێت بگرێ و بابە ڕۆ بکا کابرا بەڵام فەرقی هەیە گریانێک کە ڕێک دەستە ناوەندی دڵ چەقی دڵ یەکسەر بە هەموو ئیحساسەکانت هەست پێ ئەستی پێ دەکەی یان پێکەنینێک فعلەن دەزانی کە کام پێکەنی خۆ پێکەنینیش یەک دنیای هەیە پێکەنینی هەرەسی هەیە پێکەنین دڵخۆشی هەیە پێکەنینی ئێستا هێزاو گەمە پێکردن هەیە پێکەنین توڕەبوون هەیە و حالەتە گریانەکانیش بە هەمان شێوە هەموو ئەو ڕەنگ و تۆنانە هەروەکو چۆن مەسەن زەرد زەردی کاڵ هەیە زەردی لیمۆیی هەیە زەرد تۆزەک تۆختری دەکەی دێ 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 تا دەبتە پرتەقاڵی و تۆختری کە تا دەبیتە سوور یان تۆنی دیکەی تێدەکەیت تاوەکو دەبیتە ڕەساسی بە هەمان شێوەش تەنانەت نیگاکانی ئەکتەرێک، پێکەنینەکان، تۆن، دەنگ، شێوازی زمانی جەستە، جوڵە بە هەمان شێوە تۆنی هەیە، تراکاتی هەیە کە چەند تەوزیعی دەکەی بەسەر ئەو ئافەرین بۆ نەسەی ئەکتەرەی کە هەیە. جیاکاتەوە ها، بەڵێ. ئەکتەرەی ئەو تۆنانە جیاکاتەوە، بەڵێ، ڕەنگانە جیاکاتەوە. بەڵێ. جا وتم ئەکتەرێک بۆ نمونە بە عەزێتا تێئەپەڕێ، بە ماندوێتیا تێئەپەڕێ، لێی ئەدەن، تێڵەدەن، ئەوجا لە ئاخیرا سەرئەکەوێ، ئەو ئەوەیە کە گەنج مەسەلەن لێرە عەزێت ئەدرێ مەسەلەن جاری وایە بە بارودۆخێکا تێئەپەڕی عەزێت ئەدرێی لێت ئەدرێ ئەو تووشی ئەو بارودۆخانە هەر ئەبین قسەکەی جەنابت تەواو ئینسان کە بەناو بارودۆخی سەختا تێنەپەڕێ بەناو نەیکوڵێنێ ئازار نەیکوڵێنێ ناتوانێت پێ بگا و خەڵکیش وەکو تۆڵی قبوڵکراو نابێت لە ڕاستە ڕاستە جا تۆ خوێندنەوە و عەزێت و ئانە دیارە کوڵاندویتی وەڵا پێم وانە ناوەڵا هێشتان زۆرم مایە ئەمن بکڵێم هێشتان ئا پێم وانە چونکە ئینسان هەروە یەک ڕۆژیشی مابی لە تەمەنی لە ژیانی ئەنی ئەو ڕۆژە ڕەنگە دەرسێک بێ شتێک هەبێ هەندێک شت هەیە کە من ئێستا تەمەنم وا چلم زۆر ڕووداو هەیە دەیبینم دەڵێم یعنی مەعقولە مەسەلەن من تێنەگەیشتمە تا ئێستا شتێکی زۆر سادە و بەسیتە هەندێک شت هەیە پەیوەندی بە تەمەنەوە نییە ڕەنگە نا بە تەمەنەوە نییە هەندێک بابەت هەیە ڕەنگە لە چل ساڵیدا کابرایەک تێیکەوێت، ڕەنگە کابرایەکی دیکە لە پەنجا ساڵیدا تێیکەوێت، بەڵام کابرای پەنجا ساڵی دەزانێت چۆن تەعامولی لەگەڵ بکا، کابرای سی ساڵی نازانێت وەکو پەنجا ساڵەکە تەعامولی لەگەڵ بکا. ئەوەی سی ساڵیەکە لێی دەبێ بە دێوەزمە و یەک کەرتە شاخ نازانی بڵێت چۆن بەرنگاری بیتەوە، کابرای پەنجا ساڵی لێی دەبیتە یەک نوکە دەرزی و تەواو. مەبەستم ڕووداوەکان جاری وایە کە ڕووبەڕووت دەبنەوە پەیوەندی بە تەمەنەوە نییە پەیوەندی بەو شتەیە کە تووش نەبووە حاڵەتێکە. یانی. وا پێم وابێت تەمەن دوو شتێ نایناسێ کاک ئەندرێ. یەک مردن، دوو ژیری. خۆشەویستیش. خۆشەویستیش؟ جوانە خۆشەویستی جارێک. هەر خۆشەویستی ئەسڵەن تەمەن نازانێ خۆشەویستی یانی. ئاخر کام خۆشەویستی؟ هەر خۆشەویستی بە شێوەیەکی گشتی هەمووی خۆشەویستی ئیدی شتێکی گشتگیر و عامە یانی. جوانە. ئەوجا ئەڵێم تەمەن و تەمەن ژیری و مردن نانا ئیتر مردن هەر کەی هات دێت ژیریش کە ئینسانێک ژیر بوو جاری وایە تەمەشاکەی گەنجێکی 20 ساڵە ئەوەنە ژیرانە تەعامولەکە لە 50 ساڵێکی ژیر وەڵا ڕاستی شەکە لەوانەیە عشق جار جار خۆی دا بە ملتا لە تەمەنێکشا جا ئەڵێن لە 40 ساڵەوە پیاو جارێک ئەڵێن پیاو جارێکی تر لە 40 ساڵە باڵغ بێتەوە هەر تەلەفوزە کوردەواریەکەی ئەڵێن ها جارێکە ئینە بێت دەستپێکی ژیانێکی دیکە دەستێنێ بەخۆی ستایلێکی دیکەیە مەسەلەن لە چلیدا. ینی ئەو پێگەیشتانەی کە هەیەتی بە ستایلێکی دیکە دەژیدی فەرق دەکا لەوەی مەسەەن زۆر جاری وا هەیە مەسەەن هەندێک گەنج دەبینم لە سۆشیال میدیا یان لەها ڕوبەڕوو ئەوانە هەندێک تەسەڕف دەکا هەندێک جار مەسەن بە جۆرێک قسە دەکا وا هەست دەکەم کە ناوەی دەخوێنمەوە باش تێ دەگەم تەمەشای دەکەم لە ڕواڵەتدا لە ڕواڵەتدا ماشەڵە گەنجی ئێستا ئەم تەم هەنی کە ڕوبەڕوو تەمەشایان دەکەی زۆر تەمەنیان گەورە دیارە لە ڕواڵەتدا مەسەن پێم وایە کە تەمەنی مەسەرەن کاملوانەیە تەمەشا دەکەم دەڵێم ئەوە تەمەنی هی ئەوەیە پێنەگەیشتووە زۆر جاری وایە ئێستا من زۆر جار فکر دەکەم و دەڵێم باشە من ئەو شتەم کردیە ئەوهام کردیە ئەوام کردیە هەر بەڕاست هەندرێنە تۆ شتانت کردیە ینی پێم ئەنتیکەیە بەس تەواو تەمەنەکە وایە پێویست دەکە کە ئەوها بکەی دەڕوا مەسەلەن شێوازی بیرکردنەوە شێوازی ژیانت شێوازی پۆشینت شێوازی توزانم هەر چ شتێک هەیە تەمەن جاری وا هەیە دیاری دەکا کات و بتەوێت کە چۆن بژی ئەو شتانە تاسیرانی زۆر جاریش تەمەن ئەسا من بەش بە حاڵی خۆم هەوڵم داوە الحەمدلله بەڵام کە ئەگەڕێمەوە ئەڵێم خۆزگە هەندێک خۆزگەم ئەڵێم خۆزگە دوو زمانی کەش خۆم فێر بکردبایە یا دوو شوێنی کەش چوومە ئەجە تەمەنی تۆش خۆزگە چیت بکردایە ینی بۆی گەنج کە ئێستا گوێی وەڵا منش حەزم لێ بوو بەو ئاخیرە تۆزەک فێرە فارسی بوویمە پێم خۆش بوو ئەینەن زمانی زیاتر بزانم وەڵاهی بڵێم خۆزگەیە کە شتێکم بکردبایە ینی شتێکم لە دەست چووبی نا ئەمن ئەوەندەی باشە لە فەزلی خوایە زۆر سەرکێشم سەرکێشم ئا یانی هەر شتێک کە ویستبیتم بیکەم پێشتر خوێندنەوەیکی زۆر باشم لە بۆی کردیە باشە ینی مەسلەی ڕاگەیاندنەکە ئۆکەیەوە هات دوایی ئێستا کە بابەتی نواندن ئەکتەری دەکەم بڕوا بکە ڕاستە سێ ساڵە وەکو تطبیق و پراکتیکی مەسەرن ئیش دەکەم بەڵام لە مێژە لە زەهن و لە ناوەوە ئیش لەسەر ئەکتەری دەکەم ئا خۆ دواجاریش بێژەری و ئەوانە ئەکتە لەسەر شاشە دەیکەی تەعامولت لەگەڵ کامیرە و زانین و هەموو زاویە و شتەکانی خۆت ناسینەکانی خۆت ئەوەش بەشێکە لەو ئەکتەی کە هەیە وە خوێندنەوەم هەبووە یعنی متابعەم کردووە خوێندنەوە هەرەوە نیە تۆ دابنیشی کتێب بخوێنیتەوە زۆر جاری وا هەیە مرۆڤێک لەوێ دا ڕاوەستایە خوێندنەوەی خۆتت هەیە بۆی ئا یعنی تەسەڕف یعنی ئەمە ئێستا لێرە چەند کەسین خۆم وام بە دیقەتم پێم خۆشە بزانم ئەو حەرەکەی چیە ئەو حەرەکەی چیە ئا تێدەگەی لە فەزایەکە دەگەی یعنی حەز لە فێربوون بووە بە کورتی. فێربوون هەر خۆشە هەر تەبیعەتی ئینسان وایە یعنی ئینسان لەبەر چی لەگەڵ ئەو فیترەتەی خۆی بێوەفا بی فیترەتی ئینسانەوەی دەوێ فێربی هەر لە مەسەلەی دارە دارە و پێگەیشتن و گاگۆڵچێوە بگرە هەوڵی هەستانەوە و ڕێ ڕۆیشتن دەگری، هەوڵی دایە و بابە و دادە و دوو وشە و دوو نازانم چ دەبی، هەر لەو کاتەوە بگرە تا ئەو کاتەشی کە پیر دەبی، ئەو کاتیش هەر هەوڵەدا دارە دارە دەکا، هەوڵدا نەکەوی، یانی دەیەوێ فێر بی، دەیەوێ ڕێ ببینی، ئەگەر لە توولە ڕێیەکیش بێ بتوانی ئومێدی هەیە بستێک بە ڕێیەکی ترەوە بڕۆ. یانی بژی ژیان و فێربوون دووشتن کە تەریب لەگەڵ یەکدی دەڕۆن ئەگەر فێر نەبی ئیدی چت لێ دێ ینی زۆر گەنجی وا هەیە یا لە سۆشیاڵە یا لە شوێنەکە کۆمەڵێک شت فێر بووە ئیتر وا زانێ هەمووش دەزانێ ئاساییە چونکە ڕۆژێک دێ ئاقسەیەکی هونەرمەندی ئەزیز ڕێز و سڵام هەیە بۆی ماهر حەسەنە دەڵێ ئا ئەم ڤیدیۆیی بۆ لێنەوە دوایی بابی ئەها شتێکی جا ئەوەش با بابیکە چونکە ڕۆژێک دێ ئەو ڤیدیۆیە لە هزر و مێشکی خۆیتی تەمەشا خۆی دەکاتەوە تێدەگا ئەو کاتی چۆنە بەڵام زۆر گرنگە ئەمە بە خۆمان لە خۆمەوە یەکەم جار تەعامول بکەین لە ناو سۆشیال میدیا و ئەو شتانە کە بزانین چ شتێک ڕاستن نەکەوینە بەر مەسەلەی عاتیفە عاتیفە ئەو کارەساتەیە کە مرۆڤ وێران دەکا ئێستا زۆر کەسێ دەڵێ وەڵی کەسێکی عاتفیمە یان پێی باشە کە عاتفیە زانی عاتفی زۆر خەتەرە مهرەبان بە بەڕەحم بە بەڵام عاتفی لەگەڵ ئەو پەڕی ڕێزم بەشێکە لە گەمژەی گێلیە عاتفی عاتفی کارەساتە ئەسڵەن ئەوەی عاتفیە نە بۆ سەرکردایەتی دەست دەدا نە بۆ دکتۆرێک دەست دەدا نە بۆ باوکایەتی دەست دەدا نە بۆ دایکایەتی دەست دەدا بە ڕەحم و میهرەبانی. جیاوازە میهرەبان بەڵام عاتفی عاتفی ئەوەیە ئەمن بڵێم وەڵا کاک ئیسا ئیشم هەیە ئێستەوە کاتم هەیە بەس لەبەرەوەی جەنابت ئا لەبەر خاتری جەنابت ئەمن مەسەلەن قوربانی بە کات و ژیان و ئیلتیزامات و پێویستی و خەو و خواردنی خۆم بدەم لەبەر تو ئێوە ئەمنم نارسیسیەت دروست دەکەم نێرگزی دروست دەکەم بەرامبەرەکەم دەکەم بە نێرگزی ئەمنم کە مەسەلەن دیکتاتۆر دروست دەکەم هاوس عاتفی بوون دیکتاتۆر دروست دەکا و بە خۆشت کۆیلە بوون دروست دەکا بۆ خۆت باشە یەعنی چ ئەمن بە عاتیفەی کەسەک کە دێ دەگریێ بێژەرێکە نازانم هونەرمەندێکە دکتۆرێکە کەسێکە دوکانی هەری بێ ئەوەندە بە ئاسانی بێ تەسیر لە عاتیفەم بکە بە عاتیفی بڵێ بڵم ئا تەواو کابرا دێ سون بە کاڵاو بە قورئان بە کاڵایەکەی دەخۆ دەست قورئانێکی هینایە قورئان هەموو کتێبەکان یانی توخوای ئەوەیە بێ دابنیشتە سۆشیال میدیا سوێندی پێ بخۆی دە وەڵاهی ئەمن بم بشفڕی ئەگەر ڕاستیش بی باوەڕی پێ ناکەم سەرسەخت بن چۆن باوەڕ دەکەی عقوبەی دە ئەمن تەبیعەتێکی خۆم هەیە هەندێک کەس هەیە حەزم لێ نیە شتەکانیان ببینم چونکە هیچ گرنگ نییە بەڕاستی کە حەزم لێ نیە بیبینم بلۆکی دەکەم نەک لەبەرئەوەی کەیفم پێ نایە یان حەزم لێ نیە بیبینم لەبەرئەوەی یەک view ی من بۆ ئەو نەچی. view ەکەی تۆش زیادی ئەکا وای لێ کە view ی من خەڵکی زیادی تریش دەکا ببینێ. view ی تو view ی ئەو کەچی ئەمن زۆر جارێ وە دەیبینم کابرا عەقڵی ناگری کەیفی پێ نایە لایکیشی دەکا follow شی کردیە ئێ تو follow ی لەبەر چی follow ی دەکەی لەبەر ئەوەی follow ی دەکەی هەتا بڵێی بزانم چ دەکا فزولیەتت بزانی ئەوە چ دەکا چ ناکا یەعنی چ؟ ئەمن تێناگەم ئەتوو ئیش ئەو کار دروست دەکا ئەو ئەو شتا دەکا هەتا تو follow ی بکەی ئەتوو follow ی دەکەی تاوەکو بتەوێ بیبینی غەڵەتی ببینی ئێ بە غەڵەتی ئەو پێناگەی ئەوە یەک دوو خەمی لێ بخۆی ئێ تو لەوە گەورەتری کە دابنیشی کەسێک follow بکەی بەس چێوەڵا بزانم با خەم بخۆم ئا خەمی بخۆم بیبینم تخوا تێگەیشتنمان ڕەنگە منیش لە زۆر شت تێنەگەیشت بم بەڵام پێم وایە کە تێگەیشتن مهمترین شتە فەرهەنگی بەکارهێنانی سوسیال میدیا زۆر گرنگە پێم وایە ئەرچی ڕۆشنبیرە ئەرچی تەدریس و دراسەیە لە قوتابخانەکان ینی بە هۆشیاریەوە بەکاری بە هۆشیاریەوە بەکاری بێنی کە مەسەرەن چۆن بەکاردێت ئەرچی وەزارەتی ڕۆشنبیریە ینی ئەو هەموو ڕیکلامی سەیر و سەمەرە و نازانم ڕۆژ وەزارەتی ڕۆشنبیری ئەو هەموو کارمەندە و هەموو ستافە بودجەیە نازانم چی یعنی ئەو پەرە ڕێز و احترام تەبان بەڵام ئەو جا نازانم ئەو بابەتە پەیوەندە بە وەزارەتی ڕۆشنبیریەوە مەسەلەی کۆنتڕۆڵکردنی سۆشیال میدیا و ئەوانە ئەگەر پەیوەندە بەوە زۆر گرنگە کە کۆنترۆڵ بکرێت هەر کەسێک کە دێت ئیجازەی هەبێت هەویەی هەبێت و ئەجندایەکی هەبێت برای بەڕێز خوشکی بەڕێز تۆ page ێکت هەیە شتێکت هەیە بزنس دەکەی مۆدێل دەکەی ئەکتەری بێژەری سیاسی مامۆستای ئاینی فەرموو ئەنی ئەوە دەکەمە پێشنیارێک تکایە فەرموو لە ڕێگەی ئەم چوارچێوەی هەموو وڵات پیرۆزی خۆی هەیە ئەجندای هەیە ئێ تو سۆشیال میدیا هەموو دنیا دەیبینێ فەرموو لەو چوارچێوەیە سۆشیال میدیا بەکاربێنە لێناگەڕێم سۆشیال میدیای تو منداڵ و کۆمەڵگای من وێران بکات ئەمەت هەیە ئاوات کرد دەیسووتێنم بە یەک لەحزە باج هەیە غەرامە دەدەی بەو شێوازە ڕیکلام بکە بەو شێوازە پۆدکاست بکە بەو شێوازە سوزانم ینی سانسۆر زۆر جا دەڵێن ئەوروپا وا وایە و ڕێک و پێکە و یاسای هەیە و خەڵک لەسەر جادۆ ئێ دەبڕ تەمەشا هەشتا ساڵ پێش ئێستای ئەوروپا بکە ئەوەتە لە ڕێگەی ڤیددیوکە وانە ئەوەی کە ئەوروپای ڕاستەڕێ کرد بە غەرامە بوو بە باج بوو بە غەرامە وردە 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 تا لە لاشعور و نەستی ئینسان تەسبیت دەبی کە فێر دەبی لە هەموو شوێنێک هۆڕن لێ نەدا فێر دەبی کە لە خەتی عبور لە هێڵی پەڕینەوە زیاتر نەپەڕیتەوە فێر دەبی کە ئیحترامی سایەقی بەرامبەری و کەسی بەرامبەری بگری ئەمە یەکەم جار لەسەر خۆشم ئەگەر ئەمن هەر بە بە یاسا بە قانوون بە غەرامە بەو شێ هەڵبەت یاسایەک کە ئینسافی تێدا هەبێت غەرامەیەک کە ئینسافی تێدا هەبێت ئەوە ڕاستە شتێکی دیکە. ئەوجا باسی ئەو بابەتانەو کرد لەسەر سۆشیال میدیا و خەڵک و ئەوانە تۆ جەنابت ڕاگەیاندکار بووی ڕاگەیاندنی ئێستا چۆنە بینی بارودۆخەکان چۆنە بینی ئێستا؟ وەڵاهی ڕاگەیاندنی ئێستا ئەمن ئیعتیباران لەبەرئەوەی بە خۆم ڕاگەیاندکار بوومە ڕەنگە ئەو ئیعتیبارە بە خۆم نەدەم بمەوێ قسە لەسەر بکەم بەڵام ئەو وڵاتە. بە حساب ڕۆشنبیری لێیە، نووسەری زۆر باشی لێیە، خەڵکی بە ئاگای لێیە. کاتێک کە باسێک دێتە گۆڕێ شیریان تیژە و دەنگیان دلێرە، دەڵێن وا وایە، لە کاتێکیشدا ئێستا کە باس و خواسی میدیا ئەگەر فعلەن ئەو میدیایی کە ئێستا هەیە بەشێک یعنی هەموو میدیاکان نا چەند کەناڵێکن مەسن ئەگەر ئەو میدیایی ئەوە ستانداردە ئەوە وایە لە بەپێی ئیتیکی سەحافە و ڕۆژنامەوانی ئەوەی کە هەیە ئەوەی دەگوزەرێ فەرموو پێمان بڵێن ئەوە میدیایە و هیچ مەڵێن تەنیا بڵێن کاکە ئەوە میدیایە و دەستان خۆش بێت و تەواو ئەگەریش وانییە ئەی ئەگەر ئێوە قسە ناکەن ئەگەر نووسینێکتان نییە ئەگەر ڕاو بۆچونێکتان نییە سەبارەت بە میدیا بڵێن کاکە تەواو میدیا وەڵا ئێستا میدیا تەوان میدیا ڕێنمونی خەڵکەکە بەڵێ میدیا یعنی کۆمەڵگایەک ئاراستەیەکە ئەگەر میدیایەک بەرەو چەواشەکاری بڕوا میدیایەکی گەورە خەڵکەکەش بەرەو ئەو ئاراستە بە کێشەکە لێرە ئەوەیە بەس ئایا چی بکەین تا باشتر ببێ ئەکرێ خۆی زۆر جارڕێن لە فەراغی باشەکان خراپەکان مەسەرەن باڵا دەستن ئێستا وڵی بەخە فراغی باش چییە کە تو باشێک نهێنرێتە پێشێ باشێک ئاگای لە خۆی احترامی خۆی دەگری خۆی ناکاتە فلیم و مەزە یان خۆی ناکاتە شتێک کابرا وەک ئەو کەسەشی کە کار بەدەستە لە سەرەوەیە چاوی دەبینێ بە شایەتی و بە ئافرینی دەوروبەرەکەی باوەڕ دەکا تەبعاان هەر ئەوە دروست دەبی هەر ئەوەیە ئەگەر ناخۆ بەرچاو ڕوونە خەڵکانێک هەیە هەمووی یەک دنیا کەسی زۆر باش هەر لەم لە با بڵێین لە چوارچێوەی ئایین، لە چوارچێوەی ڕۆشنبیر، لە چوارچێوەی هونەر، لە چوارچێوەی پیشەوەری ئێستا جەناب بۆ نمونە بە قیەمێکی ئەخلاقی جوان وەڵاهی ئەمن بە خۆم ناڵێم ئیتیکاڵییە. کابرایەکی بە ئەخلاقم نا نا و باشم قیەمی و ئەخلاقی ئیتیکە وام و وام ئەوە ئیعلامی ئەڵێم خەڵکەیە. قیەمی ئەخلاقی ئیعلامی نەک ئا مەسەلەن ئی بەڵێ. جەنابت ئەوە شەخسییە بەس ئی قیەمی ئەخلاقی ئیعلامی بۆ نمونە لە لاتە و پێت پەسەندە ئێ با کەسایەتیەکی وەک جەنابت مەسەلەن دەنگ هەڵببڕێ دەنگیشت دلێرە دەنگانە باشە دەنگ هەڵببڕی مەسەلەن ئاخر گوتم پەیامێکی بۆی ئاخر خەڵک باشەکە لە خراپەکە جیا بکاتەوە. ئاخر ئەمن گوتم ئیعتیبارەن لەبەرئەوەی ئەم بەخۆم ڕۆژنامەنووسم و بێژەر و پێشکەشکارمە ڕەنگە سبەینش بمەوێ دیسان پێشکەشکاری ئەوە بکەمەوە لێرە بەداخەوە شتەکە وای لێهاتوو بووتە مەسەلەی شەڕە ئەجێندا ئەو کەناڵە ئەجێندایەکی هەیە کەناڵەکەی دیکە ئەجندایەکی هەیە یانی ئەگەر ئەم بێم قسەیە بکەم حەقیش بێت کەناڵەکەی دیکە دێت ڕەدت دەداتەوە ئەو پێی وایە شەڕی ئەو دەکەی نازانێ کە مەسەلەن شەڕی کاکە ئەمن شەڕی فەرهەنگم دەکەم جارە لە مەسەلەی میدیا گەڕێ نامەوێ بیخەمە ئەستۆی ئیشی خۆم ئیشی ڕۆشنبیرانە ئیشی کاربەدەست و باڵادەستانە ئیشی ئەوانەی کە خاوەنی کەناڵەکانن مەسەن خەڵکانێک دێنن ئەمڕۆ بەم شێوازە بەو ستایلە ئیش دەکا ئەی ئەوە هەموو ئەرشیف دەکرێت دەمێنێتەوە ئایاخ ئەوان ویژدانیان ڕێیان پێدا شەوان بنوون کاتێک ئەو فەرهەنگە لەناو ئەو منداڵە یان ئەو گەنجانە دروست دەکا چۆن فەرهەنگ بەهێز دەکەی هەموو ئەوڕوپا بەیابان تۆ بە نازانم چێ تۆ ئەوە کە کاتێک وێران دەبن چەند بە جوانی فەرهەنگی خۆیان دروست دەکەنەوە ئێستا مەسەلەن ڕاتان لەوە هەیە ئەمە فەرهەنگمان هەیە هەر نەک لە مەسەلەی میدیاوە ئەوەتە بڕۆ دەتبەم چەند بینایە یعنی لە ماڵەکەی خۆم ڕا لەوێ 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 کە ئەگەر ئەمن چاوت ئیسە کابرایەک چاوی بگرە بیهێنە بیکەوە چاو ئەگەر شارەزای هەولێر نەبووی بڵێ کاکە ئێرە شارێکی کوردیە هەولێرە وایە قەڵاتی پێ پیشان مەدە ئێ بە چ بزانێ وە هەولێرە بەڵام وەرە چاوی من ببەسە بم بە لەناو ئێران دامنێ چاوم دەکەم یەکسەر دەزانم ئێرانە لە تورکیا دامنێ یەکسەر دەزانم تورکیایە لەبەر چی حسابات لۆگۆ ناو هەموو ئەو حەزارەتی وڵاتەکە حەزارەتی ئەو وڵاتە پارێزراوە ئێ یەعنی فەرموو بینا دروست دەکرێ بەو شێوازە ڕێگەی پێ بدە کە لەسەر ستایلی کوردیە دیزایانی جلوبەرگرت بە هەمان شێوە دیزایانی مەسەرەی هوەر بابەتێکی دیکەیە یعنی دەکرێت ئەویش بەڵام هەمووی دەتوانێت و مەسەن ئێستا لە ناو بینایمە بینای هەیە ئێرانە بینای هەیە ئیتالیا بینای هەیە تورکیا بینایش نییە کوردیە نییە کوردی کوردی لە چێ قەڵاتمان هەیە وەخوا خێری 6هزار ساڵ پێش 3000 ساڵ پێش ئێستا بێمانێ مۆرکەی کوردایەتی ئەوش کورد تر ئێمەش لە ڕێی جلوبەرگمانەوە ئێستا ئێمە وەک خۆمان لە ڕوانگە هەم بەشێکمانێ بەشی کللتورە زۆر زۆر گرنگی بە فەرەنگی کللتورە دەین مەسەن دیداری شاعیران ڕێکخین شاعیرە کوردەکان لە هەر چوار پارچەوە مەسەن ڕێکیانەخەین بۆ ئەم ستۆدیۆیەکە بەشێکی ئەلامە لێرە یعنی ڕەنگدانەوەی کوردایەتی و فەرهەنگی کوردیمان. ئەو نیە تەکلیفمان لە جەنابت کردە بۆ دەستان جناب- خۆش بۆ بێ زۆر جنابەکەوە سپاس بێ. ئەمە هەوڵێکە یعنی وەک چۆن دەڵێ مەسەن ئەزعف الئیمان بەڵێ. یعنی بەم بەم شێوازە مەسەلەن بتەوێ هەوڵی بە ئەوەی باسی دەکەم ئەجێندایە لە هزردا بچەقێنرێ جوانە. لە منداڵێکدا لە گەنجێکدا کاکە لە مندا من هێشتان ئەگەر خوا عمر بدا ڕەنگە تەمەنم مابێ مەسەلەن درێژ. لە ئێستادا بۆم دروست بکە لە میدیا لە سۆشیال میدیا لە پەروەردە لە شەقامەکان لە پەروەردە لە تەدریس لە چوزانم لە هەموو ئەو شتانێک کە هەیە لە بەرنامەکاندا لە فیلمەکان لە دراماکان بۆم دروستکە فەرموو بۆم دروستکە ئەم دەمێ ببینم کاکە وەڵی غەریبی کللتوری خۆم دەکەم غەریبی بڕۆ بم بە هەر جێیەکی دنیا ئاخیری دێمەوە بەو ئیسکانەی خۆم دڵم دادەکەوی یەعنی لە خۆشترین جێی دونیاش ڕۆژەک خۆشە دوو سێ ئاخیری غەریبی برادەرانت دۆستانت ئەزیزانت دەکەی ئێرە و ئەتمۆسفێر و ژینگەیە بووە کە تێیدا گەورە بووی یا ئەوە قسەیەکە ئینکاری لەسەر ناکرێت بەڵام فەرهەنگ ئەجێندایەک دروست کەن ستراتیژێک دروست کەن فەرهەنگ برەوی پێ بدرێ نەک لەسەر ئاستی تاک بمێنێتەوە جەنابت دێ بەرنمەیەک پێشکەش دەکا دکتۆرە فلان دێ بەرنمەیەک پێشکەش دەکا کاک فلان دێ بەرنمەیەک مەسەرەن شتێک دەڵێ یان با لەسەر ئاستی تاک نەبێ بە تەنیا بیکەنە مەنهەج. باشە کاک ئەندرێن ئەوە باسی دۆبلێری ڕاڤەی خوێندنەوەی قورئانمان کرد و خوێندنەوەی ڕاڤەی قورئان و دوای ئەوەش باسی بابەتی ڕاگەیاندنمان کرد و بەناو بێژەری و ڕاگەیاندکاریا تێپەڕی ئەی ئەوەی کە چوویتە ناو بابەتی ئەکتەری و دراما و فیلم و دنیای هونەری و ئەو بابەتیان چۆن بوو؟ وەڵا مەسەلەی نواندن بەشێک لە قسەکانی پێشتریش تێدا ئاماژەم پێدا مەسەلەی نواندن حەزم لێ بوو زۆر ئەمن بۆ خۆم هەمیشە حەزم لەو شتەیە کە زۆر جاری وە هەیە پەیامێکت هەیە شتێک هەیە دەتەوێ بیگەیەنی باشترین شت زۆر جاری وە هەیە خودی پەیامەکە نییە خودی ئەو ڕێ و ڕێکارەیە کە دەتەوێ بەهۆیەوە بیگەیەنی باشە ڕەنگە ستایلی من جیاواز بێت لە ستایلی بەڕێزتان یان بەڕێزێکی دیکە هەر کەسێکی دیکە ئەو بە شێوازی خۆی کەسێک کە دەتوانێت ئەو لە ناخیدا لە ڕێگەی پیشەکەی بێگەیەنێت وەستایەکی مەچینەی زۆر باشە دەتوانێت خزمەتێکی باش بکە کەسێکی دیکە دکتۆرێکە جیاواز هەوڵدەدا لە دکتۆرەکانی دیکە بیر بکاتەوە کەسی مامۆستایەکی باشە مۆدێلێکی باشە ئاساییە دواتر ئەوانیش مەسەلەن ڕەنگە زۆر خراپ باسی مۆدێل دەکرێت باسی هەندێک کار و ئەوانە دەکرێت ئەویش بابەتەکە تەقلیدیە بە بۆنەی چەند کەسێکەوە وای لێهاتووە گەرنا هەموو شتێک هەموو توێژێک هەموو فەیس و فیگەرێک جوانی خۆی هەیە لە نێو کۆمەڵگادا وە زۆر زەروریشە و تەنانەت مامۆستایەکی ئاینیش بە هەمان شێوە ئەو پەیامەی کە دەیەوێت بیگەیەنێت جیاوازتر لەوانی دیکە دەیەوێت بیگەیەنێت زۆر باشە کە خۆشیشە کە ڕێ و ڕێکارێکی تایبەت و باش بدۆزیتەوە تا بتانی ئەو پەیامەی کە هەتە بیگەیەنی. مەسەلەی نواندن لە ناو ناخی مندا ئەمن تێگەیشتم کە نواندن هەر ئەوە نییە کە ئەتۆ بتەوێت لە ناو کڵێشەیەکی تەقلیدیدا بتەوێت ڕۆڵیک دزێک پیاو چاکێک عاشقێک پێشمەرگەیەک سوزانم هەر کەسێک کە ببینی بتەوێ ئەو ڕۆڵە ببینی هەر ئەوە نییە ئەو لایەنە دەروونی و سایکۆلۆژی و فەلسەفی و هەڵقوڵاوی ناخی ئەو کارەکتەر و کەسایەتیەیە کە تۆ دەتەوێ بیگەیەنیت نیشانی بینەر دواجار بینەر کۆمەڵگا و مجتەمەعی خۆتە بە دەرەجەیەک و ئەگەر خوا کردی گەیشتینە دەرەوەش سنوورمان بەزاند دواتر هەموو بینەران چیت پێیە چ دەتوانیت چۆن ئەو بابەتەی کە هەیە لە دەقی نووسینێکەوە بیگەیەنیت دواجار لە هەموو دونیا هەموو شتێک زادەی فکر و خەیاڵە دواتر دەبێتە نووسین و نووسینیش جارێکی دیکە دەبێتەوە حاڵەتی پراکتیک و تەتبیق ئەو حەزم لەو بابەتە هەبوو دەگەڕام لە فرسەت بۆ ئەوەی ئەم بمەوێت لە کارێکدا خۆم ببینمەوە ئەوە بوو کە خدای گەورە ئەو بەخشەی لەگەڵ کردم زۆر بە ڕێز مامۆستا حەسەن علی خانم ناسی برای گەورە و هاوڕێی ئەزیزم ئەو فترێکی باش پێکەوە هاوڕێتیمان هەبوو ئەوانە دوای ئەوەی کە بڕیارماندا ئەوە جەنابیان بڕیاریدا کە من لە کارێکیدا هەبم ئەو بەخۆشم پێم خۆش بوو پێشتریش پێم گوتبوو قەناعەتم بە ئیشەکانی هەبوو ئیشەکانیم بینی بوو ئیدی ڕێککەوتین لەسەر ئەوە و کە لەو درامایەدا یەکەم کارە بەو درامای بەڵێ. ئەدیابین ئەبی یەکەم کارم بوو یەکەم کار و یەکەم ڕۆڵیش و ئەو بارزان بوو. یەکەم بەشی یەکەم ڕۆڵی جوامێرم هەبوو جوامێر بابی بارزانە چەند دیمەنێکم هەبوو لەوێ پاشان کە بینی بەدڵی دەرهێنەر بووم ئیدی لە بەشی دووەم و سێیەم و ئەوانە ئەو بارزانە بوو کە بەڕێزتان بینیتان هیوادارم جێگە ڕەزامەندی هەموو لایەک بوو جێی خۆی کردوتەوە ماشەڵا ئێستا ئەو بارزانەوە ئەو بارزە بارزانە لێرێ نانەوە کاگەندرێنە بەزە و جلەمان پێ خۆش بوو لە بەریکی لەبەرەوە بوو ینی پێشتر هەر حەزت چکە ڕاگەیاندکار وەکو جەناوت بەشێکی ئەو بابەتی پەیوەستە پەیوەندیان هەیە لەگەڵ یەکدی حەزت دەبوو پێی مرد پێی دڵخۆشی بەکاری ئەکتەری پێم خۆش کامیان خۆشترە ڕێ مەسەلەی خۆشی سێرکە ئیش کردن بە عام خۆش نییە ئیش کردن بەڵام حاڵەتی خۆشیەکەی دەکەوێتەوە سەرەوە کە ئەو دۆپامین و ئەو هۆڕمۆنات و ئەدریناڵین و نازانم چی و ئەو شتانەت کە پێی دەڕژێ بەوەی کە ئاسوودە بی مورتاح دەبی وە شێوازی ئیش جیاوازی هەیە ڕەنگە مەسەلەن من چێژێک ببینم لە نواندن و یان کاری ڕاگەیاندن بە هەمان شێوە وەستایەکی زۆر باش چێژ ببینێ کە لە مەکینەی ئۆتۆمبێلەکە چاک دەکاتەوە و دکتۆرێک کە عیلاجی نەخۆشەکە دەکات و مامۆستایەک کە قوتابیەکە فێر دەکات، جوتیارێک کە زەویەکی باش دەکێڵێت و بەرهەمێکی باش دەچنێتەوە دەدورێتەوە دوایی فەرق ناکات دواجار ئەو دڵخۆشی و ئاسوودەبوونەیە کە بتەوێت ئیشێک بکەی خزمەت بکەی زۆر جاری وەهایە بەداخەوە ئەمە بەتایبەتی لەو چەند ساڵەی دواییدا ئینتیما تۆزێک کەمتر بۆتەوە لێرە ئەویش هەر پەیوەندی بە مەنهەج و بە ئینتیمای نەتەوایەتی ئینتیمای نەتەوایەتی ئەوە لەلایەک و ئینتیمای سینەمایی نەک سینەمایی مەبەستەکەم بڵێم ئینتیمای خۆشویستنی کۆمەڵگەی خۆت کارەساتە کۆمەڵگەی خۆت خۆش نەوێ گرنگ ینی هیچ گرنجێک نامێنێتەوە هیچ ئەهمیەت و ناتوانانی نۆستالیجیایشی جوانی لێ تۆمار بکەی خۆشەویستی ڕابردووی تێدا تۆمار بکەی ئەم شتانە تێدا نامێنێتەوە ئەگەر ئەو ئینتیمایە و ئەو محەبەتەت نەبی لە بۆ کۆمەڵگاکەی خۆت و کەسانێکیش کە محەبەتیان هەیە لە بۆ کۆمەڵگای خۆیان دواجار ئەوە یەکێکە لە هۆکارەکانی ژیان هەناسەدان بەرەوپێشچوون ئەوانەی کە کۆمەڵگای خۆیان خۆشە دەیانەوێت خزمەت بکەن خزمەت دەکەن مهم نیە چ ئیشێک دەکەی دروستبوونی ئەو حاڵەتە لە ناو خۆت کە بتەوێت خزمەت بە مجتەمەعی خۆت بکەی هەم هێز بە خۆت دەدا هەمیش ئیستفادە بە کۆمەڵگا دەکەی و ناوێکی جوانیشت دەبێت لە ناو وەڵا مێژوو پێشتر دەوروبەرت. کۆمەڵێک بارودۆخ هەبوو کۆچی گەنجان و ئەوانە هەبوو بۆیە ئینتیمای خۆشویستنە بۆ کۆمەڵگای خۆی کەم بووەوە بەس لەسەر ئەوەی کە باسی حەز و خۆشەویستی و کرد جا ئینسان حەزی لە هەر شتێک بێ ئیشەکەی لا خۆشە بێ بەڵێ ڕۆژێک لە ئەدیسۆنە پرسن ئەڵەن تۆ 14 کاژمێر لە تاقیگەدا خەریکی ئیشکردنی بێزار نابی ئەویش ئەڵێ من کەی خەریکی ئیشکردنم خەریکی گەشتکردنم جا ئیتر نازانم جەنابیشی کە ناو بواری ڕاگەیاندنە ناو ئەکتەریای ئەو خۆشیت پیادا پێ ئەدا کە بڵێ وەڵام ناو گەشتکردنە ڕێک ئەو هەیە لە کاتێکدا عەزابی زۆر بوو یعنی ئەو هەموو سەرما و گەرمایە لە ناو چیاکانی مەنتیقەی ڕواندز و دەوروبەری سۆران سەرمایەکی سەخت لەوانەیە ئەگەر ببیتە وەزیفە و شتانە هەندێک کەس هەیە هیچ مەجبور نییە بچێتە ئەوێ ڕەنگە بۆ گەشت کابرا دەهات نیو سەعات سەعاتێک بۆ گەشتێک دەهاتە ئەوێ بێتاقەت دەبوو زوو دەیویست بگەڕێتەوە معاناتی زۆرمان بینی مەسەلەن خۆم مەسەلەن بریندار دەبووم و دەکەوتم و بە تایبەتی دیمەنە ئەکشنەکان و هاوڕێیانم بە هەمان شێوە نەخۆش دەکەوتین نەخۆشی زۆر قوڕس یانی بڕۆ عیلاج بکە هەموو ئەوانەمان هەبوو سەرما و گەرما سبەینان زوو هەستان درەنگ نوستن عەزابی سەیر سەیر ئەوە بەڵام چونکە حەزتان لێ بوو بەڵام چێژی حەزمان ئەو لێ بوو شتانە وا وایە چێژ ئەدا پەیامی هەیە کە ئەو پەیامی هەبوو جوانە ئینسان سەرسەخت دەبی لە گەیاندنی پەیامەکە. دەوری بارزان بۆمان باس بکە کەمێک گرنگی هەبوو لە فەرەنگی کوردیا لە گەیاندنی فەرهەنگا؟ خۆی ئەمن یەک شت زۆر سەرنجم ڕادەکێشێ زۆر جاری وا هەیە بە تایبەتی پێشمەرگە دێرینەکان زۆر جاری وا لێرە و لەوێ یەکدی دەبینینەوە مەسەن باوەشم پێدا دەکەن دەڵێ من خۆم دەبینمەوە جارێکیان لە مناسەبەیەک بوو پێشمەرگەیەکم بینی خەڵکی قەڵادزێ بوو وەڵاهی ناوەکەم لەبیر نەما جا بریندار بوو دیار بوو برینداری سەنگەر و ئەوانە بوو دەست و ئەوانەی زەلامێکی زۆر توند زەربەزەی خۆشم ویست هات ئەها توند تۆقەی لەگەڵ کردم گوتی بە زاتی خودای ئەمن خۆم بەبیر دێتەوە کە ئەتۆ دەبینم دەگوت بە تاقی تەنێ ئەمن دەچم لەوەندە لەگەڵ ئەوەندەی بە شەڕ دەهاتم و ئەوانە هەستێکی خۆشم هەبوو بە هەمان شێوە یەکێک لە بەرپرسەکان بوو توند دەستی گرتم و باوەشی پێداکردم گوتی دەزانی مەسای ئەمە پێشمەرگەش بووین مەسەلەی خۆشەویستیەکەش. باسی وتی خۆشەویستەکە ئەوەندە جوان و پاک و ئەوانە بگوتی ئێستا کە خێزانمە یانی ها یانی ئەو شتانە کەواتە ئەوەی کە بارزان حەسەن علی خان نووسیویەتەوە لە سایکۆلۆژیای کۆمەڵگای خۆماندا هەیە و هەبووە بە هەمان شێوە ئەم شێوازی خۆشویستنەوە و کێشەی مەسەلەی خانەوادە جاری وە هەیە لە کەسێک چی نزیک لە ناو خانەوادەی خۆت دەبێتە ڕێگر کێشە و ئەو شتانە هەر هەیە وەڵا خۆشەویستەکەی بینی بارزان و ڕێحانیش لە ڕووی سینەمایەوە لەو ناکرێ من وەکو وەکو بینەرێک قسەکەم ینی نەک وەکوی کە لێکدانەوە بکەم ئەو خۆشەویستی کە تەمەشای ناو دراماکە تەمەشا دەکرد لەو بارودۆخە تەقلیدیە پێشترەی کە لە هونەر و سینەمای پێشترا بوو لە کوردیا دەری هێنابوو یانی ئەوەی کە بۆ نمونە دوو خۆشەویست پێکەوە قسەیان نەکرد دەرگام بۆ بکەرەوە دەرگای کوێ بۆ بکەمەوە دەرگای دڵم بۆ بکەرەوە لەمانە دەرچوو بوو خۆشەویستیەکی کوردانە بوو خۆشەویستیەکی هەرزانەش نەبوو خۆشەویستیەک بوو کە هەستە کرد ئەمە لەناو کوردەواریا بێ هەستە کرد شیرین و فەرهادێکە ینی ئەوانە ئەوانی بە خەیاڵی هێنایتەوە بۆیە گرنگی هەبوو لە فەرهەنگا نووسینەوەی سیناریۆ و شێوازی ئەکتکردن یەکێک لە گرنگەکانی ئەوەیە کە لەو قالبە تەقلیدیە بێتە دەرێ ئینسان چۆن دەژی سا من لەگەڵ دەچین چایەک دەخۆینەوە دوو قسە دەکەین و مۆزە ئینسان ئەوهایە تەبیعەت کەسێک کە خۆشەویستی دەکا یەک دنیا وشە هەیە یەک دنیا شت هەیە دەگوترێ ئەو مەسایلە ئەدەبی و داڕێژراوانە شتێکی کڵێشەیە پێم وانیە لە هونەر پەیامە کاک ئەندرێن وانیە چۆنە هونەر بەڵێ هونەری بە تایبەتی سینەما پەیامە بەڵێ کۆمیدیایە پەیامێکە گەیەنێ یعنی بۆ نمونە زۆربەمان لەوە چێ ئەمریکامان نەدیبێ ئەوروپامان نەدیبێ کۆریامان نەدیبێ بەڵام کە تەماشای فلیمێکی مخابەراتیەکەین لە بەریتانیا لە ئەمریکا دەرهاتووە ئیتر پێمان وایە مەسەلەن دەزگای مخابەراتی ئەمریکا و ئەوروپا زۆر بەقوەت بەڵێ یان تەمەشایەکی درامای کۆری ئەەکەین سێرەکەی حەزارەتی 500 ساڵ لەمە پێشی گێڕاوەتەوە گەنجێکی کورد تەمەشایەکەی ئەوەی درامای کۆری دیوە کە ئەم دراما کۆریانی دیوە وا ئەزانێ ئیتر مێژووی کۆریای لەبەر کردووە کەواتە هونەر پەیامە بەڵام من وەکو ڕەخنەیەک وەکو ڕەخنەیەک وەکو پرسیارێک لام دروست بووە باشە ئەسا من لە یەکێک لە فیلمەکانە بینیم لە فیلمی هەڵەبجە بوو لە چواردەی سێ لە ناو باخی گشتیە شەرابیانە خواردەوە مەشروبیانە خواردو لە کاتێکا چواردەی سێ کەس نەیوێراوە سەر بێنە دەرەوە پێش شانزەی پێش شانزەی سێ و لە کیمیایی ساڵ 1970 ئەمە دەرهێنەر ئەمەی گەیاندوتە دەرەوە مەسەن لەوانە دەرەوە بینی بێتی یان بینیومە لە ناو فیلمەکانە لە ناو دراماکانە کوڕ و باوک دانیشتووە جۆرێک لە خواردنەوەی مەشروب و کحول و ئەمانەی تیا بووە یان دیومە ئەکتەرەکە لە بیدایەتەوە حتا کۆتایی هەر سەرخۆش بووە لە کاتێکا ئەمە نە کۆمەڵگای کوردی بەم شێ لەوانەیە بڵێم سەتا دەی کۆمەڵگای کوردی بەم شێوازێ سەتا پێنجی کۆمەڵگای کوردی بەم شێوازێ ئێ کاکە ئەم فەرهەنگە غەڵەتە بۆ بگوازرێتەوە بۆ دەرەوەی وڵات لە کاتێ یان ئەوەتا سیناریۆی فیلمەکان لەگەڵ ڕێزم لەسەر بادە و مەشروب ئەنووسرێ لەسەر ئەو مێزە ئەنووسرێ یان ئەو کەی فەرهەنگی کوردیە یعنی پرسیارەکەم لێرە ئەوەیە بۆ هەندێک جار لە ناو فیلم و سینەمای کوردیا سێرەکەی نەقلی فەرهەنگ بە غەڵەتی ئەکرێ یعنی کەسێک دێ دانیشە دراما مەسەلەن فیلمی هەڵەبجە ئەبینێ فیلمێکی بەقوتە خۆشە بەڵام لە هەمان کاتە ئەم بارودۆخانی تایە کە مەسەن پێچەوانەی کللتورەکەی لەوانەیە بەشێکی کەمی کۆمەڵگا ئەمە بێ کەچی ناو فیلمەکە زۆر بە گەورەی دەراخرێ ئەجا تو ئەمە گەڕێنیتەوە بۆچی بۆ دەرهێنەرە ئەوە لە بەرەوەی خۆت خەڵکی هەڵەبجەی لە ئەو پرسیارێکیانم بۆ ئەوەی هەڵەبجە باش بەشێک من ناتوانم ئەو حەقە بە خۆم نادەم لە بەرەوەی من ڕەخنەگر نیم و ئەوەشم لەبەرچاوە کە مەسەلەن کاتێک کە فیلمێک لەم وڵاتەدا دروست دەکرێت چەند معانات و کێشەی هەیە باشە هەم لە سیناریۆ هەم لە مەسایلی تەسویر production بە شێوەیەکی گشتی و بۆیە وەکو نامەوێ ڕەخنە لە خودی فیلمەکە بگرم چونکە ئیشی من نیە ڕەخنەگر نیمە ڕەنگە مەسەلەی حەز یان شتێکی دیکە بابەتێکی دیکە بێت ئەوەی کە باسی دەکەی لە مەسلەی سیناریۆ بە شێوەیەکی گشتی لە ناو هەموو دراما و فیلمی سینەمایی کوردی ئاساییە بەڵام گێڕانەوەی چیرۆکەکە بە هەڵە و بە جۆرێک لەوانە ئەوانە لەوە چێ کاریگەری دروستکە. جا ئەوە پەیوەندی بەوەیە مەسەلەن ئەوە لەگەڵ خودی دەرهێنەرەکە یان سیناریستەکە قسە بکە بڵێ لەبەرچی ئەوەت کردووە ڕەنگە مەبەستی هەبوو بێت ڕەنگە حاڵەتێکی تایبەت بوو بێت هەیە زۆر کەس هەیە مەسەلەن لە سیناریست و ئەو بابەتانە دیدی خۆیان و گۆشەنیگای خۆیان. جێ دەکەنەوە لە ناو سیناریۆیەکدا. ئەخر ئەو جێکردنەوە زۆر جوانە ئەوە ئیشی من نییە ئەوە تۆ بی وەکو بینەرێک دەتوانی بڵێ ڕەخنە بگری بەڵام ئیشی من نییە ئەمن بڵێم چۆنە و چۆن نییە مەسەن زۆر فلم هەیە ئێستا بۆ من دێت باشە پێیان خۆشەکەەوە منیش پێم خۆشە لە فیلمێکدا کە باش بێت و گونجاو بێت بەشداری بکەم سیناریۆکەی لەگەڵ ئەوەی کە جوانە و هەموو شتەکانی ڕێک و پێکە بەڵام هەست دەکەم گونجاو نابێ بۆ من ئەگەر مێ ڕۆڵی تێدا ببینم ئاسایی دەڵێم کاکەم ناتوانم ئەم فیلمە بکەم مەرج نییە لەبەرەوەی تۆ ئەکتەر بووی دەتوانی ئەو هەموو فیلمێک بکەی هەموو شتێک بکەی ڕاستە دواجار وەکو ئەوە وەستایەک دێ کاکە و دەرگام لە بۆ دروست کە تەمەشا دەکا پێی ناکرێ یان حاڵەتەکە دەڵێ کاکە نایکەم. ئەوجا منیش مەبەستەکەم ئەوە بوو جەسەلەن جەناب ئێستا وا بەناو دراما و ئەکتەریا تێئەپەڕی پێت خۆشە و بوارە وەنێ ئاگەدارم حەزەکەی بڕۆی مەبەستەکەی من لەوە بوو زۆر جار ئەم دەرهێنەرانە لەوانەیە گۆشەنیگای خۆی تیا گۆشەنیگای خۆی یا بیری خۆی زۆر زاڵ بکا بەسەر ئەو بارودۆخەیە لە کاتێکا فەرهەنگی کوردی خۆی شێوازێ دەتوانی بیگەیەنی سێرکە ئێستا مەسەلەن بە تەنسیق لەگەڵ بەڕێز مامۆستا حەسەن عەلی خان کە ئەو هەر خۆشی پێشنیاری ئەوها بوو باش بوو دیمەنێک هەیە کە بارزان حاڵی زۆر خراپە کاتێک کە ڕێحان مارە دەکرێ بە زۆری دێتەوە و دێوانە بۆ و بە جۆرێکە ئەو کاتی کە تەورەکە لێدەدا و وەکو ئەوەیە کە مەستە باشە بەڵام هیچ پیشانیش نادا کە خەریکی خواردنەوەی لەناو مەقەڕی پێشمەرگە و ئەوانە ڕەنگە حاڵەتێکە تووشی حاڵەتێکی تایبەت بووە لە ڕووی دەروونیەوە کابرایە مەسەلەن دەشتوانی پەیامەکە بگەینی ئەوتە ئێران بۆ نمونە لای ئەوان مەمنوعە لەمسە بێت بەڵام پەیامەکەش زۆر بە جوانی دەگات لێرەوە تاکتیک و فێڵی سینەمایی مەسەلەن جاری وایە لە فیلمێکە یان گەنجێک لەوانەیە هەر مەیلیشی بۆ باردۆخە نەبێ باسی واقعەکەن چونکە فیلمەکەش هەر باس لە واقعەکەکە لەوانەیە گەنجێک کەسێکی خۆشەویستێکی لە دەستدا لەو چە پەنا باتە بەرەوە بەڵێ ڕەنگە پێویستیش بکات کە پێویست بکات مەسەلەن بخواتەوە ئاساییە بەپێی سیناریۆی فیلمەکەی سیناریۆ واریدە بەس نەک ئەوەندە زەق بکرێتەوە کە کۆمەڵگای کوردی ئەمە حاڵی ئەو ئیشی مەبەستم بە عامە لەو فیلمانەی کە دیومە ینی دانیشتم لە سینەما سەیری فیلمی کوردیم کردووە یان سێنی هێنە درامام کردو چکە پێم خۆشە بەڕاستی من حەزەکەم من درامای لە دەرەوە خوێندنم کردووە مەسەن لە تورکیا بووم پێم خۆش بۆ درامای کوردی یا فیلمی کوردی زۆر زۆر بەقوت بێ بەڵام فەرهەنگی خۆی کللتوری خۆی ئەو بابەتانی کە ڕوئەدا لە ناو کوردیا بیبینم بە جوانی بیبینم کە بگوازێتەوە بۆ دەرەوەش مەبەستەکەی من ئەوە بووە. خۆی یەکێک قسەیەکت کرد لە ناو قسەکانت باس کرد گوتت دەمەوێت سینەما و درامای کوردی بەقوەت بێت عادەتەن بە چ شتێک بەقوەت دەبێت بە ممارەسەکردن و بۆ ئیش هەبێت باشە ئەوەی کە دەیبینن زۆر جار وا هەیە پارە سەرف دەکرێت یان شتێک دەکرێت بۆ ئیشێک کرچ و کاڵە کاتێک ئەو ئیشە بەر ڕەخنە دەکەوێت ڕەخنە ئەم ئیشە بەهێز دەکات ڕەخنە جوانە کە کاتێک کە بتەوێت قبوڵی بکەیت و دواجار هەموو بابەتێکی پێگەیشتوو بەرهەمی ڕەخنەیەکی تاڵە باشە یان با بڵێین کا کاڵ و تاڵ وای لێ دەکات کە مشتە پێ بگات دواجار وەڵی یەک شت زۆر پێم خۆشە لەسەر مەسلەی سینەما ئەوانە سینەما جگە لەوەی بە پێی خوێندنەوانەی کە هەمەوە جگە لەوەی وەکو کارێکە ها دەبیندرێ وەکو حالەتێکی چێژبینین و تێگەیشتن و و ئەو پەیامە گەورەی هەیە کە هەیە کە دەتوانی لە نێو قسەکانتدا باس کرد کە دەتوانی شەڕی خۆتی پێ بکەی شەڕی فەرهەنگی خۆتی پێ بکەی کاکە ئەمە بەبیرمان دێ با ڕامبۆ بە ئارنۆڵد لە هەموو دنیا گەیاند کە ئەمریکا چییە باشە ئەوروپا بەو هەموو زەخامەتی خۆی کە خەریکی ئارت و تارکۆڤسکی و ئەو مەدرسەیە بوو لەولاوە هات هۆلیود تەنیا لە ڕێگەی نەزەرەی گریفس و هەموو ئەوانەوە شەڕی هەموو ئەوروپا و هەموو دنیا دەکات لە ڕێگەی فیلمەکانی خۆیەوە کەواتە فیلم دەتوانێ سینەما دەتوانێت بە تایبەتی لەم سەردەمەی ئێستادا زۆر بە باشی کۆژان و موعاناتت و فەرهەنگت بە دونیا بگەیەنی پیشان بدەی ئەسڵەن هەموو ئەو بابەتە وەرزش لە لایەک سینەما لە لایەک ئەوەی ئەمڕۆ فەرموو ئەوەی نامۆ فازل دەیکا کام سیاسی دەتوانێ وا بەهێزەوە بیکات چەندین ساڵە ئەمە شوکر بۆ خودا کیانێکی جوانمان هەیە سەرڕای ئەگەر هەر کێشەیەکیشمان هەیە لە ناوخۆی خۆمان بەڵام ئەوەی کریستیانۆ بۆ پرتوگالی دەکا نەماندەزانی پرتوگال چێندەرە تاوەکو کریستیانۆ ئەرجەنتین مەسەلەن ئۆکەی بەڵام ئەوەی کە زیاتر ناساندی مارادۆنا و میسی و ئەوانەیە ئێستا سەردەمەکە ها جیاوازە وەرزش سینەما لەولایە هونەری دیکە لەم لەو لەولایە ئەم بابەتانە دەتناسێنی بە یەک لەحزە بە چەند سەعاتێک ڕاست جگەل ینی فەرموو لە ڕێگەی وەرزشەوە دەستخۆشی لە هەڵبەت ئەوەیش دەکەمە فرسەتێک لە برای بەڕێز. کاک نامۆ فازل کە هیوای سەرکەوتنی بەردەوامی بۆ دەخوازم هەمیشە ئەوە هێز و گڕوتینی زیاترمان پێ دەکا کوردانەتر دەچێتە نێو پاڵەوانەتیەکانەوە و ئەم ئەمە دەگەڕێت دەگەڕێنێتەوە بۆ هێزی کوردی و هەڵبەت ملاحەزەی ئەوەم کردووە کە دەوروبەرەکەشی بە تایبەتی ئەوانی دیکە قسە بە کورد دەڵێن و بە قەرەج ناوی دەبەن و ئەوانە ئەم ڕق و تینی ئەستوورتر دەبێت هێزێکی سەیر و ئیرادەیەکی سەیری زیاتر بۆ دروست دەبێت هیوای سەرکەوتنی بۆ دەخوازم دەخوازم کە هەمیشە ئاوا سەرکەوتوو بێت بۆیە مەسەلەی سینەما زۆر گرنگە گرنگی پێ بدرێت یەک داوام هەیە خۆی نابێ من ئەو داوایە بکەم دەبێ خۆیان هەستی پێ بکەن و ئەوەش بکرێتە مەنهەج بەڕاستی سەرمایەدار ئەرکێکی زۆر گرنگی هەیە لە نێو هەر کۆمەڵگەیەک سەرمایەدار ئەگەر سەرمایەکەی لە خزمەتی کۆمەڵگەکەی نەبێت و تەنیا لە خزمەتی گیرفانی خۆی بێت ڕەزای زۆر گران دەبی و مەحبوبیش نابێت با لاف و گەزاف بەوە لێ نەدات کە خەریکی کۆکردنەوەی پارەی زۆر جوان نابێت سەرمایەدار تەبعی وایە جوان نییە ئەگەر یانی مەبەستم دەوڵەمەندی زۆر جوان نابێت ئەگەر خزمەتی نەبێت ئەگەر زۆرترین نەوە پێنەگەیەنێت، زۆرترین کوڕ و کچ لە دەزگاکەی، لە شوێنەکەی، لە سەرمایەکەی سوودمەند نەبن، نەتوانن وەبەرهێنان بکەن. ڕاستە. پارەت لە بۆ چیە کۆی بکەیەوە لە ناو قاسەی و دوای مشک و مار بیخوا، یەعنی ئەگەر ئەو پارەی ئاڵوگۆڕ نەکرێت. وە لەگەڵ ئەوەشدا سەرمایەدار ئەوەندە تەقلیدی نەبن تەنیا پێیان وابێت کە معامەلە کردن و بازرگانی پەیاکردن و تەنیا لە موبەڕیدە و شەمعە و سەلاجە و موجەمیدەیە. سینەما، صناعە سینەما، پیشەسازی سینەما دروست کەن. ئەم وڵاتە پڕی ئەکتەری کوڕ و کچە، منداڵ و بەتەمەن، خەڵکی تێدا هەیە. فەرموون موئەسەسەیەک دروست بکەن، سینەمایەک دروست بکەن، کاکە هەر نا لەسەر ئاستی تاک. یەعنی مەعقول نییە کاتێک دەتەوێ فیلمێک دروست بکە، کابرا بچی لەو دەرگا و لەو دەرگا. تەنانەت کاتێک کە دەیانەوێ ڕیکلامیش بۆ کاڵاکانیان بکەن، دەچن دە 12 دەفتەر لە ڕیکلامێکی سارد و سڕی بێمەعنا دەدەن، بەڵام نایەن بەو پارەیە بێن فلمەک دروست بکەن کە ببنە خاوەنی ئەم فلمە دە قات و 20 قاتی ئەو ڕیکلامە هێزی زیاتریش دەدا. فلم دروست کردن زۆر گرنگە بڕۆ لە دنیادا شەڕە لەسەرەوەی کە تۆ فلمێک بەرهەم بینی بڵێن ئەو فلمە هی فلان کەسە بە لۆگۆ و بە سیناریۆی کاڵاکەی خۆت و پەیامەکەی خۆت کە بگەینیت و هەموو ئەم شتانە هەیە سیناریۆ نووسێ دەتوانێت هەموو شتەکانت بۆ جێبەجێ بکاتەوە جێ بکاتەوە لە ناویدا کەواتە گرنگە و داواشم لە لایەنی پەیوەندار هەیە کە سەرمایەداران تەشخیس بکەن بەشێکیان بەشێک لە سەرمایەکان بۆ سینەما پەیامەکانتان بگەین لە ڕێگەی سینەما بە فلتەری زیادیشەوە بە فلتەری باشیشەوە بۆی بەرهەمێکی جوان و ناوازە پێشکەش بکرێت. ڕاستە وەڵایی لە سینەما ئێستا لە هەندێک لە وڵاتان یعنی هەندێک لە لەناو پەروەردەیە بۆ نە جاری وایە وانەیەکیان هەیە ئەڵێ ئەم سێ چوار فلیمە هەیە بڕۆ لە ماڵەوە تەمەشای بکە وەرە لێکدانەوەی بکە ئەوەندە فیلم و سینەما لەناو ناو پەروەردایە هەتا لە ناو زانکۆکانە لە بابەت فیلم هەیە ژیانت دەگۆڕێ بزە بابەتی سایکۆلۆژیە بابەتی هەندەسەوانەی هەندێک فیلم هەیە لە هەندێک وانەیە ئەڵێ بڕۆ ئەو فیلمە بکەشمە خۆمان بەسەرمان هاتوو ئەو فیلمە بڕۆ بگە و لێک ڕوونکردنەوە و لێکدانەوەیم بۆ بێنە و وەرە شەرحی بکە ینی فیلم و سینەما وەلو ئێمە هەر وەکو بینەرێک من وەک بینەرێک قسە ئەکەم بەڵام تەنها ئەوە نییە هەر بینەر بێ بە پەیامی لە پشت بێ وایە بە فیلم هەیە ژیانت دەگۆڕێ مەسەن بۆ نمونە یەکێک لە فیلمەکان کاستەوەی ئەوەی کابرا بە تەنیا لە دورگەیەک دەمێنێتەوە یعنی بەجددی تایبەتە باشە خۆ فیلمی دیکە زۆر هەیە گەر ئێستا دابنیشین بژمێرین هەر دەبی خەریکی بەڵام جاری وا هەیە بۆ من کاریگەریی زۆری هەبووە لەسەر من تەواو یعنی بە تەواوی لە زۆر شتی ژیانم مەسەلەن گۆڕانم بەسەردا هات کاریگەری تەواوی هەیە ئەوەتە زۆر دوور نەڕۆین تورکیا بۆ نمونە دێت درامایەک دروست دەکە بزانە شەڕی مێژوو چەند بە جوانی چاک دەکرد درامایش دروست کرد لەسەر حەریم سوڵتان باشە جگە لەوەی کە تەرجومەی چەندەها زیاتر پێم وابێ 80 90 زمان کراوە ڕاست کراوە و هەموو فەرهەنگی خۆی دەناسێنێت بە هەموو دەوروبەر و مێژووی خۆی وڵاتان ناساندووە بەڵێ بەڵێ. لە بەرامبەردا ڕەخنەیەکی زۆر لە سەرۆکی تورکیا و لە دراما ئەن با بڵێن سەرۆکی تورکیا و دەست و پێوەندەکەی و خەڵکانێکی زۆریش ڕەخنەیان لێگرت کە نەخێر وانیە مێژوەکەت بە هەڵە گێڕاوتەوە وتار بنوسە بابەت بنوسە لە ڕۆژنامەکان لە ڕوپەڕی چزانم وێبسایت و هەموو ئەوانە سۆشیال میدیا بە شێوەیەکی گشتی یەک دنیا ڕەخنەی لێ گیرا کەچی ڕۆژ بە ڕۆژ بینەری زیاتر دەبوو سیناریست دەرهێنەرەکەی گوتی پێویست ناکە بێن ئەو بابەتانە بنووسن فەرموون جوابمان بدەن و بڕۆن ئێوەش فیلم دروست کەن دراما دروست کەن هەستان ستافی سید الخواتمیان هێنا بە حسابی ملیۆن دۆلار و ئەوانە ئۆرتوغلیان دروست کرد باشە لە بەرامبەردا کەواتە سەیرکە سینەما دەتوانێت چ شەڕێک دروست بکات چ. شەڕێکی فکری مەبەستمەوەیە چ هێزێک دروستکە چ پەیامێک دەگەێنێت چ داینەمۆیەکە ئەمەەوەی کە لە فیلمێک بینیم تا ئێوارە لە بە بابەت و بە هەواڵ و بە نووسین و شتانە پێم بڵێ ناوەڵاوانە ئەو هایوانی ناچتە مێشکم ڕاست ناچتە مێشکم فەرمو فیلمەکەم پیشاندا جوان دەست خۆش باشە کاک ئەندرێن ئەوە باسی پەیام و فیلمەوانەمان کرد هیچ فیلمێک پەیامێک سینەمایەکی خۆتان بەتەما هەن بیکەی وەک ئەکتەرێک بەشداربی یان فیلم و درامات هەبێ؟ وەڵا دراما ئینشاڵە ئەگەر پرسیاری بەشی چوارەمی ئادیابین دەکەی نازانم جارێ ئایا کە دەکرێت یان ناکرێت ئەویش دیسان دەکەوێتەوە سەر کوردستان تیڤی چکۆ بەرهەمی کوردستان تیڤە ئایا دەیەوێت بەشی چوارەم بکات یان نایکات ئەوە نازانین تا ئێستا ڕوون نییە بۆ بابەتی دیکەش ڕەنگە بابەت هەبێت وە خۆشم بە هەمان شێوە فیلمێکەیە کە تێدا دوو بەشە بەڵام بەم کێشە داراییەک هەیە ئینسان مەسەلەن عزەتی نەفسی هەیە ناتوانێت بچێت لە دەرگای فلان و فلان و ئەوانە بدات دەکرێ مەسەلەن زۆر جار وایە هەروەی بەکە باسم کرد کێشەی تەمویلی مادی و دارایی و سپۆنسەر و ئەو بابەتانە ڕەنگە ئێستا خەریکی مارکتینگ و ئەوانەیە ستاف بە دوای ئەوەدان فیلمێکی زۆر تایبەت دەبێت ئەگەر بێت و شتەکان جێبەجێ بێت و مارکێتینگ و داهاتێکی باش وەڵای ئەو دەمێنێتەوە سەرەوەی کە داهات کۆ بکرێتەوە بۆ ئیشەکە و ئیشەکەش دەبێت ئینشاءاللە. کاک ئەندرێ هەندێک پرسیار لێکەم من بە وشەیە پرسیار لێکەم تۆش بە وشەیەک جواب ئەوە ناخۆشە چونکە هەندێک پرسیار هەیە وەڵاهی بۆ یەک وشە جواب نادات. پرسیار هەندێک وشەت پێ ئەڵێم تۆش بە وشەیەک جوابم دەرەوە. یاڵە با بزانم چیە. کوردستان. دایکە وەڵا. هەولێر. لە تێکستێکمدا ئەوها جیام کردوتەوە کە لە هەولێر میوان دۆستتر بووم لۆت میوان دۆست. پێشمەرگە. مرادفی نییە پێشمەرگە. پێشمەرگە پێشمەرگە. هونەر. ژیان. شعر. هەست. باشە فەرەنگی کوردی. دەکرێ بڵێین باوکە، بەڵام ئەگەر ئەو فەرهەنگە کوردییەی ئێستا کە قسەی لەسەر دەکەین بەڕاستی خزمەت نەکراوە، دڵم نایە بڵێم باوکێکی خراپە، بەڵام فەرهەنگی کوردی فەرهەنگی هەر میللەتێک باوکێتی. جا کاک ئەندرێن با بێمە لای بابەتی شیعر و نووسین و هۆنراوە، شیعر و هۆنراوە، شیعر و شتت هەیە، نووسینت هەیە؟ وەڵا دەنووسم ئاه جار بە جار یانی بە پێی مەجال و کەم تا زۆر لە چ بوارێک ئەنووسی کاکە؟ چۆن؟ لە چ بوارێک ئەنووسی؟ بابەتی ئەو شتانەی هەستانەی کە هەمە وەکو نووسین بابەتی شعری تێکست. زۆر باشە ئەی شعری خۆش چیمان هەیە بەو دەنگە دلێرەی خۆت خۆتەڵی شعرتان لە بۆ بخینەوە وەڵا شعرێکی خۆشمان بۆ خوێنەرەوە چی خۆت بێ جارە شعرێکی ئەگەری خۆتە خوێنیەوەی خۆت بێگە شعری تریشت ئامادە کردبێ یەکێک لە شاعیرەکان بێ هەر خۆش وەڵام مەحویم زۆر خۆش دەوێ ئەگەر پێتان خۆش بێ مەسەلەن بابەتێکی شعرێکی مەحویتان بۆ دەخوێنمەوە مەحویماوە بڵێ دوایژی خۆت پێمان خۆش ئێ باش ئەویش لە خزمەت دەبم ئەو شعرەی کە شەو هاتووە من مەستی خەیاڵاتی کەسێکم جوانە شارێکی جوانە خۆشم دەوێ هەڵبەت هەموو شارەکان با بخوێنێ دوای شتێک لێ پرسم شەو هات و ئەمن مەستی خەیاڵاتی کەسێکم مەشغوڵی نەفەس گرتنی مشکین نەفەسێکم لەم حوجرە لەبەر پەنجەرە کەوتووم و دەخوێنم بیعەینی دەڵێی بولبولی گۆشەی قەفەسێکم هەم وارسی فەرهادم و هەم نائیبی مەجنوون وا تێمەگە قوربان کە گەدا بولهەوەسێکم گەردەن کەچی تۆم بێ کەش و ڕست و قەلادە وا زەن مەبە ناعارف و هەرزە مەرەسێکم وەڵاهی کڵاوی سەری من چەرخی دەماڵی ببوایە بە دامانت ئەگەر دەسڕەسێکم باوەڕ مەکە ڕۆح سەختی غەمی فیرقەتی تۆ بم بۆ هاتنی تۆ باقیە نیوە نەفەسێکم. ئای ماشاءاللە دەنگت خۆش بێ ئاخ. زۆر سپاس. ئەوە بە یادی کێ خوێندوتەتەوە؟ وەڵا یادومات نییە ئێستا نا نا ئەوە نا ئەوە شعرێکی نۆستالیژیایەک هەر ئەبێ هەبێ. نا ئاخر هەر شعرەکان یانی شعری خۆشە. تەنیا شعرێکی منیش بێنم لەگەر شعرا خۆشە شعرش زۆر ئەخوێنم و جاری وا ئەڵێن چۆن لەبەری کردووە ئیتر ئەڵێم خۆ بێ هەستێکی وەڵای من لەگەڵا. لەبەرکردن باش نیمە. لەبەر نییە شعرەکان؟ نا وەڵا ئەمن شعر زۆر لەبەر ناکەم مەسەلەن جاری وایە هەندێک شت هەیە ئەوەی کە دەیڵێمەوە زۆر دێتەوە سەر زمانم مەسەلەن بڕگە بڕگە ئەگەر نا بڵێم دەقی شعری بە تەواوی بمێ شتێک لەبەر کەم هەر عادەتم وایە زۆر شت لەبەر ناکەم ئەمن ئانی چونکە گەر پێ لە ڕاهاتیمە مەسەن زۆر جاری وایە لە دەق و لە بابەت و لە شتەکان کە لەبەری بکەم ملزەم دەبم بە لەبەرکردنەکەەوە ئیدی فێر نەبوومە کە زۆر شت لەبەر خوێندنەوەی شعرت نییە مەسەن تۆمار کرا و شعر تۆمار بکەی بڵێی تۆ شعری شاعیرەکان ئەوانە ئەوە نا بەڵام کە کەم تا زۆر کاتێک کە بەرنمێکم هەبوو بە تایبەتی و کاتێک کە لە کوردستان 24 بووم بەرنامەی پاشیف لەوێ چەند شعرەکانی مەحوی و وەفایی و سەرجەم شاعیرە کلاسیکەکان. وەکو پێشنیارێک چونکە زۆر حەزی خۆشە حەزی لە بابەتی فەرهەنگ و کلتورە ئەوجا ئێمەش بەشێکی کلتورمانەیە هەر بە زمانی کلتورەوە ئەڵێم ماشەڵا دەنگی جەناب خۆشە گەر بێت هەندێک شعری لەو شاعیرانە بخوێنیتەوە تەسەوڕەکەم ئێستا ئەم جیلەی ئێستا زۆر زۆر ئەگات پێیان لە ڕێگەی سۆشیال میدیاوە مەسەن ئەخرێتە سەر یەکێک بە یادێکەوە گوێی لێگرێ یەکێک بە هەستێکەوە گوێی لێگرێ زۆر پێشنیارێک بێ. وەڵاهی ڕاستی هەیە وەک باسم کرد لە بەرنامەش بەڵا ئەگەر بێی دابنیشی بۆی بە تایبەت و مەسەن دیوانەکە هەمووی بکەمە شعرەکە بخوێنمەوە ئەوانە ڕەنگە ئەنا ئەوەم نییە و نازانم پێم وانە ئەو فرسەتەشم هەبێت و چونکە تەنیا یەک ئەوە نییە گەر مەحوی بخوێنمەوە دەبێ نالیش بخوێنمەوە نالی بخوێنمەوە دەبێ ماشەڵا زۆر زۆر هەندێک لە شعرەکان هەبێ هەر خۆشە بەس پێم وابێ هەر هەشتا هەیە هەیە مەسەن لێرە و لەوێ مەسەن ئەوەش دانەیەکی دیکە بوو شعرێکی خۆت هەیە خۆشە زۆر بڵاویش بوو شعری تێکستێکت هەیە ئەوەی هەموو جارێ بڵاو بوویەوە کامیان تێکستە بە من بێ ئاوا دۆخیاڵم بە من بێ لە هەولێر میوان دۆستێر ئەوە درێژە بەو مەسەەن ئەو چەند بڕگەیان لێ دەرهێناوە ئەو شێوازی ئەو تێکستەم وەکو ئەوەی مەسەەن وەکو خۆم مەسەن هەموو مرۆڤێک غیرەی هەیە باشە غیرەی خۆم بۆ ئەو کەسەی کە خۆشم دەوێت خۆم ئاوای ئاوا دەبینم جا ئەوە ئەوەیە نووسیومەتەوە باشە بە ئەوشتان بۆ بخوێنمەوەڵا ئەگەر بە من بێ ئاوها نەبێ ئاوها بێ کە خۆر هەڵدێ بولبول نا من بجریوێنم کە شەو داهات مانگ نا من بتریفێنم با هیچ وەک ئێستا نەبێ ئاوها بێ کە لەوێم نەیەمەوە نەڵێم ماڵ ئاوا کە لێرەی نەڕۆیتەوە نەڵێی ماڵت ئاوا بە من بێ هەر ئاوها بێ کە هاتی لەسەر خۆ بێی ئاگات لە خۆت بێت کە هاتم وەک بروسکە بێم بیرم لای تۆ بێ بە من بێ کە هاتی خێراتر لە خۆت و هێواشتر لە من بێی. بە من بێ کە باران باری تەڕ نەبی نەرم و تەڕ هەر خۆم بە سەرتدا ببارێم. بە من بێ کە تیشکی خۆر تێت دەئاڵێ توند بیگرم و بە هەموو هێزمەوە تێی هەڵدەمە ئاوابوون. بە من بێ کە با پرچت دەجوڵێنێ بە دەستێکم شەق لە ئاراستەی هەڵدەم و بە دەستێکیش زوڵفت بخەمە پشت گوێیەکانت. بە من بێ بچمە پاریس بڵێم عەترەکانتان بۆنی لاملی منی تێبکەن و بچمە ئەمستردامیش دەست لە هەموو گوڵەکان بدەم تا هەر عەترێکت لە خۆت دا و هەر گوڵێکت بۆن کرد بۆنی منی لێ بێ. بە من بێ لە هەولێر میوان دۆستتر بم لۆت لە سلێمانیش حەیاتتر و لە بابەی کەرکووکیش بە گوڕتر و لە دهۆکیش ڕەنگینتر بم بووتە چی تێدایە خۆ کفر نابێ دەبا لە زاخۆش دەلالتر بم. بە من بێ لە هەر دێڕێکی مەحوی و نالی قیت و قۆز ببمە کێش و سەروا تا بمخوێنیەوە. بە من بێ بۆ هەر وشە و ڕستەیەک بشێم تا بمنووسیەوە. بە من بێ وەک چرای سووری ترافیک بتوەستێنم تا تێت ڕامێنم، وەک چرای سەوزیش سەری فەرمووت بۆ دانەوێنم. بە من بێ لە هەر بیابانێ، شاخێ، دۆڵێ، دەشتێ ون بووی، قیبلە نواکەت باکوور و باشوور و ڕۆژهەڵات و ئاواکەشی هەر من بێ. بە من بێ خەوی خۆشت من بێ و. بە من بێ خەوی ناخۆشت بۆ من بێ. بە من بێ هەرچی هەناسەی سارد و حەسرەتمە بکەمە فوویەک و لە هاوینی کەم تا گەرمات نەبێ. بە من بێ هەرچی گڕ و کڵپەی دڵمە لە زستانی بەردەم تا سەرمات نەبێ. بە من بێ بە خاترت لەگەڵ پایز ڕێک کەوم واژۆی هەردەم سەوز و نەوەرینی پێ بکەم. بە من بێ لەبەر تۆ بە بەهار بڵێم لێم گەڕێ خۆم دابچێنم لە هەموو شوێنێ هەر خۆم بڕوێم. بە من بێ هەر بمێنی بە من بێ هەر بمێنم بۆت. بە من بێ ئاگات لە خۆت بێ بە من بێ ئاگام لە تۆ بێ. ئەی بەخێرێ. قوربان سپاس. یاخوا دەنگە وەر بمێنێ. زۆر سپاس. ئەو دەنگت قسەی لەسەر نییە بەس ماشەڵا شعرەکەش. زۆر سپاس. بۆ کوێ نووسیوە کاک ئەنوەر؟ وەڵا نووسیومە ئیدی باسی خۆم کاتێک کە مەسەلەن ها مرۆڤ کەسێکی خۆش دەوێت پێی خۆشە ئەبەو شێوازە زۆر ناسمە ئەو تەفاسیلەوە بەس بەخوا نا وەڵا مەچۆ. بەس بەخوا هیچت دەست ناکەوێ. ئاگر لە شوێنە نەبێت دووکەڵ هەڵناستێ. هیچت دەست ناکەوی نا شەر نییە مەسەلەی شعری زۆر جیاوازە جاری وا هەندێک هەیە. جار من ئەو پرسیارەشم کرد دیداری شاعیرانمان نەبوو هەر باتبارەی کەمەوە ینی پرسیا ئەو پرسیارەشم لە ئەدیبەکان کرد وتم ئایا شعر ئەبێ خۆت لە ناو بارودۆخەکان ئابی اینجا بۆ هەڵەقوڵێ یان هەر کەسێک مەسەرەن هەستی شعری هەیە بیر و فکری شعری هەیە مەسەن شعرەکانی بۆیە بەس بەخوا ئەگەر شعر دەنووسێت و من ئەینووسم فعلا ینی زۆر دەنووسی زۆر زۆر نا بەس ئەنووسم ینی ئەو ئەسمە ناو جاجا ئەسمە ناو بابەتێکی قوڵە و کەمێک ئەنووسم. دووکەڵی بێ ئاگرت هەبووە؟ ئەجە بەوە دووکەڵی بێ ئاگر. کاکە لە خۆت ڕا تەمشا من مەکە. دووکەڵی بێ ئاگر نالی ئەڵێ دەخیلت بم نەخیلی یا ڕوتابی وەها شیرین و سینە نەرم و دڕەقی. ئاخر من ئەو پرسیارەشم کرد لە شاعرا وتم نالی لە ئەگەر لە مەسەلەن ئەگەر ئەم بارودۆخەوە بە ئیلا ئەبێ دووکەڵەکە بێ ئیلا بێ ئاگرێکە بێ ئەی بۆ نالی ئەمەی نووسیوە لە خاک خۆڵی شارەزوورۆ وەسفی دارخورماکە لە لە لەو عەرەبستانە بەکەواتە دووکەڵی بێ ئاگر هەیە ڕەنگە ئاگرەکە خامۆش بۆ دوکمان بوو تۆ پرسیارەکە لە خۆم من لە تۆم کرد تۆش لە خۆم کرد دوکمانم لە جاددا ئیتر باشە گەرە خۆشحاڵن گاگەندرێ ئەمنی شەروە زۆر بەخێر بێ ئێمە زۆر سپاس هەم لەو بارودۆخان لە پرسیار لەو مژارەی کە دروست بوو لەسەر بارودۆخێکی ئاینی بوو لەسەر جەناب لەسەر ڕاڤ و خوێندنەوەی قورئان لەسەر بابەتی ڕاگەیاندنی جەنابت و ئەکتەر و سینەمایی و ئەو بابەتانە کۆمەڵێک چیرۆکی خۆت و ڕای و پێشنیاری خۆت لەم پۆدکاستا وروژانمان ئێمە گەلێ خۆشحاڵ بووین. ئەمنیش هەروا زۆر خۆشحاڵ بووم. جەنابت گەنجی یەکێکیشی لە گەنجینەکانی ئەم نیشتیمانە ئینشاڵا ببینین لە داهاتووشا فیلمت درامات پەیامەکانت فەرهەنگی کوردی بگاتە ئەو دیو سنوورەکانیش. ان شاء اللە. من گەلێ خۆشحاڵ. ان شاء اللە بە پشتیوانی خوا و پاشانیش بە هیمەت و دەست لە پشتدانی ئەوانەی کە حەزیان بەوەیە کە فەرهەنگی خۆیان خۆش دەوێت لە ڕێگەی فیلمەوە لە ڕێگەی سینەما و دراماوە پەیامەکانیان بگەیەنن. ان شاء اللە زۆر خۆشحاڵم دووبارە جا کۆتایەکەمان بە پەیامێکی کۆتایی هەیە بۆ ناو گەنجینەکە و زۆر زۆر بەخێر بێ. لە خزمەتم. هەر کۆمەڵگەیەکی بێ فەرهەنگ وەک دارێکی کڕۆک وایە، نە بەرهەمێکی هەیە نە بەرگەی بایەک دەگرێ. بۆیە هێز و جوانی هەر کەسێک لە دەوڵەمەندی فەرهەنگەکەیەتی.